خوای گەورەتان لێبێ و ئەم کاتتان باش بینەرانی ئازیز و خۆشەویستی پرۆگرامی پەیامی ڕۆژ خۆشحاڵ و بەختەوەرم کە ئەمڕۆژ لەگەڵ هاوکارم جەلال هاتینەوە خزمەتان بۆ پێشکەشکردنی ئەڵقەیەکی نوێی پرۆگرامی پەیامی ڕۆژ کە ئەمڕۆش کۆمەڵێک تەوەر و بڕگە و بابەتی نوێ و جیاوازمان بۆ ئامادە کردوون بە هیوای ئەوەی کە تەواوی بڕگە و بابەتەکانی ئەمڕۆشمان جێگای سوود و ڕەزامەندیەوەی ئازیز و خۆشەویست بێت و بتوانن بە تەندروستیەکی زۆر باش و بە دڵ و دەروونێکی ئارامەوە تا کۆتایی بینەرمان بن. سپاس شەیتان. ئازیزان و خۆشەویستانی پەیامی ڕۆژ سڵاوی خوای پەروەردگارتان لێبێت ئەم کات و هەموو کاتێکتان پڕ بێت لە خێر و بەرەکەت دوور بن لە هەر دەرد و بەڵا و موسیبەتێک کە زۆر جار ڕۆژانە گوێبیستی بڵاوبوونەوەی هەندێک نەخۆشیش دەبین خوای گەورە هەموو لایەکمان بپارێزێت. بابەتەکانی ئەمڕۆمان تەوەریەکەمان لە هەولێرەوە هاوکارمان عیمران پێشکەشمان دەکات پەروەردەکردنی مناڵ لە سەردەمی تەکنەلۆژیا و یاریە ئەلکترۆنیەکاندا با بزانین لەم بارودۆخەی ئێستەدا کە دیارە سەردەمی پێشکەوتنی تەکنۆلۆژیایە پێویستە چۆن منداڵ پەروەردە بکرێ بە تایبەتی لە هەرێمی کوردستان جیاواز لە ناوچەکانی دیکە جیهان درگای قوتابخانەکانیش داخراون وەک دەبینین کە چۆن خوێندن درێژەی پێدەدرێ با بزانین چۆن پێویستە ئێمە بیرمان لای پەروەردەی منداڵەکانمان بێت وەروەها تەوەری دووەم، ماوەیەکە دەنگوباس لەسەر کەماوی و بێ ئاوی قەزای چەمچەماڵە، با بزانین هۆکاری کەماوی و بێ ئاوی و ئایا بۆچی ماوەی چەند ساڵێکە قەزای چەمچەماڵ بەدەست گرفتی بێ ئاوییەوە دەناڵێنن؟ لەوێوە میوانێکمان دەبێت قسە لەسەر گرفتەکانی کەماوی قەزای چەمچەماڵ دەکەین. تەوەری سێیەمیشمان مەترسییەکانی بڵاوبوونەوەی نەخۆشی کەڕووی ڕەش و سکچوون و ڕشانەوە لەناو منداڵاندا کە دوێنێ یەکەم حاڵەتی مردن بە کەڕووی ڕەش لە سلێمانی بڵاوکرایەوە کە دیارە کەڕووی ڕەش جۆرێکە لە نەخۆشی مەترسیدار بەڵام ئەوەی کە باشە ناگوازرێتەوە بۆیە قسە لەسەر ئەم دوو جۆرە نەخۆشی کە ئێستا بڵاون لە سلێمانی دەکەین بۆی بزانین ئایا مەترسیەکانی چین و چۆن کۆنترۆڵ دەکرێت و پێویستە خۆمان بپارێزین. دەستخۆش بەڵێ بەڕێزان لەگەڵ ئەمانەشدا کۆمەڵێک زانیاری و بڕکەی دیکەمان دەبێت سەرەتاش دەچینە لای بڕگەی کەشوەوە فەرموون با پێکەوە بینێت. بەڵا ئازیزان دیارە تەوەری یەکەممان قسەکردنە لەسەر پەروەردەکردنی منداڵ لە سەردەمی تەکنەلۆژیا و یاریە ئەلکترۆنیەکاندا دوێنێ ڕۆژی جیهانی مناڵان بوون ئەوەی کە دیارە هەموو لایەک زیاتر گلەیی لەسەر بابەتی مناڵان هەیە کە نەتوانراوە نە لە ڕووی میدیایی و بەرنامە و تەلەفزیۆنەوە حەق و مافی مناڵ بدرێن نە لە ڕووی پەروەردە و فێرکردنەوە لە قوتابخانەکان و هەروەها نە و فەراغی دیکەش کە هەیە لە ماڵەکاندا دایک و باوک وەکو پێویست بتوانن لە منداڵ بپرسنەوە. دیارە هەموو کەس نکۆڵی لەوە ناکا ئەمڕۆ هۆکارەکان و ئامرازەکانی بەلاڕێدابردنی منداڵ زۆر زیاترن لە جاران، بۆیە دروشمێک هەیە هەمیشە دەڵێ منداڵان با پێویستە دایک و باوک منداڵ بۆ سەردەمی خودی منداڵەکە پەروەردە بکات نەک بۆ سەردەمی خۆی واتە ئەمڕۆکە کە جیهان با پێشکەوتنێکی تەکنۆلۆژیا و دەزانین هەموومان لە ماڵەکانی خۆمان ئایپاد مۆبایلی زیرەکمان هەیە و هەر ئەوەندە کە دەیگرن بە دەستیانەوە دەچنە ڕەبت دەبن بە هەموو جیهانەوە بە تایبەتی یوتوب و یاری ئەلکترۆنیەکان کە ئەمەش هەم لە ڕووی تەندروستیەوە هەم لە ڕووی گەشەی فکریەوە زیانێکی زۆری بەر منداڵان خستووە و ئەمە دیارە بە بڕوای پەروەردەکارانی منداڵان و هەروەها توێژەرانی دەروونی باوەڕیان وایە کە یاریە ئەلکترۆنیەکان بە گشتی زەرو زیانێکی زۆریان هەیە. لەسەر ئەم پرسە لە هەولێرەوە هاوکارمان عیمران ئەمیر میوانێکی تایبەتی دەبێت کە دیارە قسەکردنە لەسەر پرسی پەروەردەکردنی منداڵ لە سەردەمی تەکنۆلۆژیا کە میوانەکەمان دکتۆرای هەیە لە پەروەردەکردنی ئیسلامیدا بۆی بزانین ئایا پێویستە لەم بارودۆخەدا چۆن منداڵەکانمان پەروەردە بکەین و لەو هەموو ئەمراز و هۆکارانەی کە بۆ بەلاڕدابردنی منداڵان هەیە منداڵەکانمان بپارێزین. دەچمە هەولێر عیمران سڵاوی خوا لێبێت و ئەم کاتەت باش ئەگەر بکرێت ئەمڕۆ بزانین میوانەکەت کێیە قسەیەکی لەسەر میوانەکەت بکەی و تەوەرەکەشت زیاتر بە بینەران بناسێنیت. بەڵێ کاک جەلال سڵاو لە تۆ و لە تەواوی بینەران و بیسەرانی کەناڵی ئاسمانی پەیام. بەڵێ ئیزان و خۆشەویستان خۆشحاڵم جارێکی تر لە شاری هەولێر بە ئێوەی ئازیز و خۆشەویست شاد بوومەوە. دوێنێ لە شاری هەولێر فستیڤاڵێکی گەورە هەبوو، بەشێکی زۆرتان بینەر بوو. من بەریەکەوتنم لەگەڵ زۆرێک لە دایک و باوکان لەوێ هەبوو، بەردەوام گلەیی ئەوەیان دەکرد تکایە بەرنامەمان بۆ ئامادە کەن لەسەر ئەوەی چۆن منداڵەکانمان کۆنتڕۆڵ کەین لە سەردەمی تەکنەلۆژیا و بەتایبەت ئێستا کە دەبینین لە هەرێمی کوردستان بە لێشاو مۆبایلی زیرەک و ئامێرە ئەلیکترۆنیەکان بەبێ هیچ سانسۆرێک دەدرێ بە هەموو تەمەنێک چۆن بتوانین منداڵمان کۆنتڕۆڵ بکەین بەشێک لە دایک و باوکان ڕخنەی ئەوەیان هەبوو لە دوای ئەوەی کە حکومەتی هەرێمی کوردستان بڕیاری ئۆنلاینی دا بۆ منداڵان کە پێویستە لە ڕێگای ئۆنلاینەوە هەموومان بە ناچاریەوە سەرجەم منداڵان توانیمان ئایپاد و مۆبایلی زیرەکی بۆ دابین کەین بەڵام ئەم بڕیارە زۆری نەخایان ئۆنلاینەکەی حکوومەت بەردەوام نەبوو بەڵام ئایپاد و مۆبایلەکان هەر لە دەستی منداڵەکان مایەوە ئەمەش زەرەر و زیانێکی بە منداڵان گەیاندووە بۆ ئەمڕۆ لەگەر دکتۆر ئەحمەد شارەزای پەروەردەیی و هاوکات دکتۆرا لە شارەزای پەروەردەیی ئیسلامی تاوتوێ دەکەم کاک دکتۆر زۆر زۆر بەخێربێی زۆر سپاس زۆر خۆشحاڵین کە لەگەڵمانی دەستی وەش خۆش بی لە سەلامەت بی. کاک دکتۆر بزەبێت ئەو ئامێرە ئەلکترۆنیەی کە بەردەوام باس دەکرێت مەترسی لەسەر پەروەردەی منداڵ هەیە فعلەن ئەو مەترسیەی هەیە ئێوە بەچاوی خۆتان بینیوتانە هیچ بەڵگەیەکتان هەیە لەسەر مەترسیەکانی؟ بسم اللە الرحمن الرحیم وبه نستعین سەرەتا دەستخۆشیم لەو بەرنامە جوانەی ئێوەیە و لە ستافەکەت و لە پێشکەشکارانت لێرە و لە ستۆدیۆی ئەوێش یاخوا هەر لەش ساغ و سەرکەوتوو بن. سەلامەت بکەیت. بە تاکید باس لە پەروەردەی منداڵ پەروەردەیەکی دروست و کاریگەر و مەترسییەکان لەسەر پەروەردەی منداڵ پێویستی بە توێژینەوە و پێویستی بە خۆ پڕچەککردنی باوکان و دایکان و سەرپەرشتیارانی منداڵانە. کاک عیمرانی بەڕێز بەڕاستی هەر بە دەستپێکێکی کورت منداڵ یەکێکە لە دەستکەوت و سەرمایە هەرە گرانبەهایەکان، دەتوانین بڵێین یەکێکە لە نیعمەتە هەرە مەزنەکانی خوای پەروەردگار. ئەو دایک و باوکانەی کە خوای پەروەردگار نیعمەتی منداڵی پێ نەبەخشیون ئەوان دەزانن لە چ نیعمەتێکی مەزنی خوای پەروەردگار بێبەش و مەحرومن. ئەو دایک و باوکانەشی کە اللهم آمین ئەو دایک و باوکانەشی کە خوای پەروەردگار منداڵی پێ بەخشوون بەڵام منداڵەکانیان وەکو پێویست مطیع نینە بەردەست نینە یا بە پەروەردەیەکی باش ڕانەهێنراون دواتر چوونەتە قۆناغێک کە بوونەتە مایەی سەرئێشە بۆ دایک و باوکانیان، ئەوانیش دەزانن قەدری منداڵی ساڵح و منداڵی ڕێکوپێک و منداڵی موئەدەب و منداڵی پەروەردەکراو چەندە گرینگە و ئەو دایک و باوکانەی کە ئێستا منداڵەکانیان لە قۆناغێکن هێشتا مەترسییەکانی ئیهمالکردنی یا کەمتەرخەمی پەروەردەیان نەبینیوە دیسان ئەوانیش بە هەست بەرپرسیارەتی سەرشانی خۆیان بکەن. بۆیە من بۆ قۆناغبەندییە دەڵێم هەر لە دەستپێکەکە پرسیارەکەی جەنابتم لە یادە بەڵام ئەوە گرینگە دایکێک، باوکێک، سەرپەرشتیارانی منداڵ زۆر جار لە ئاستی دڵسۆزی خۆیان، لە ئاستی پەرۆشی خۆیان، لە ئاستی زۆری تموحی خۆیان کە ئەوە تموحی هەموو دایک و باوکێکی دڵسۆزە دەڵێن ئای بەڕاستی چەند ساڵێک لەمەوبەر یا چەند قۆناغێک لەمەوبەر ئەو منداڵە وانەبوو، ئەو منداڵە زۆر موتیع بوو، زۆر کاریگەر بوو، زۆر موئەدەب بوو حەتتا یانی کە باس لە منداڵ دەکرێت ناکرێت تو تەنها بڵێی منداڵێکی هەرە پاس و عەجول لە قۆناغێک لە قۆناغەکانی کە هەستی بە دەوروبەری و تاقەی خۆی کرد لە لە سەرەتایەکانی منداڵیش واتە لە سەرەتایەکانی تەمەنی هەندێک منداڵ هەیە وەکو دەڵێی ئەها بە زەحمەتتر لە منداڵەکانی تر زۆر زیڕە و گریان و ئەوەشیان هۆکارێکی گرنگی هەیە لەسەر تەعامولی دایک و باوک لەگەڵ خودی منداڵەکە، لەگەڵ خۆیان لەناو ژینگەی ماڵەکە و لە شێوازی مامەڵەکردن لەگەڵ یەک دایک و باوک. بۆیە من ئەو دەستپێکە کورتەم باس کرد کە بەڕاستی بەوە کۆتایی بەو قسەیە دەینم لە ڕووی بەرپرسیارەتەوە دەڵێم دایک و باوکانی بەڕێز، سەرپەرشتیارانی ئازیزی منداڵان، ئێوە زۆر جار قۆناغێک لە قۆناغەکانتان کە بۆ خۆتان شاهید بوون کە منداڵەکانتان زۆر موتیع و پابەند و هەموو پەروەردەکانی ئێوەیان لەسەر کاریگەر بەڵام لە قۆناغێکی دیکە ئەو ئەو وەکو. بڵێی هەمووی بە پێچەوانە دەرچووە، ئی ئەوەیە ئەو جۆرە قۆناغەت قۆناغێکی باش بووە، ئەو جۆرە تەعامولەت پلانێکی باشت هەبووە، بەڵام بۆ قۆناغی داهاتوو جۆرێکی دیکەی پلان پێویستە، جۆرێکی دیکەی حەوسەڵە و ئارامی و مامەڵەکردن لەگەڵی. واتە جۆرەکان پەیوەستن بە بیرکردنەوە، بە پلان بوون، بە بەرنامەداڕێژی. کاک دکتۆر هەر پرسیارەکەم دووبارە ئەکەمەوە، منداڵ بزەبت لەم کاتەیە کە گەشە دەکات تۆزێ هاروهاج دەبێت، لەو کاتەیە دایک و باوکی ئایپاتێکی بۆ دەکڕێ، مۆبایلێکی زیرەکی دەداتێ بۆی کە منداڵەکە کپ بێ، ئایا ئەمە پەروەردەیەکی تەندروستە؟ بە تەئکید نا. کاک عیمرانی ڕێزدار، زۆر جار دەگوترێ ئایا ئەو دایک و باوکانە دڵسۆز و پەرۆشی منداڵەکانن لەوەی کە هەر جۆرە داواکارییەکی هەبوو لە ڕووی داهاتێکی پێویست بۆ ئەو منداڵە بۆی دابین کرد؟ یا ئەو جۆرە دایک و باوکانە یا دەتوانین بڵێین ئەو جۆرە سەرپەرشتیارانە سەرپەرشتیاری ڕێک و دروست و تەواون کە هەموو پێداویستییەکانی تەکنۆلۆژیا و سەردەم لە حەز و ویستی لەگەڵ حەز و ویستی منداڵەکان کە دێنەوە بۆی فەراهەم کرد و بۆی جێبەجێ کرد؟ یا ئەو جۆرە دایک و باوکانە پڕ بە پێویست بە دڵی منداڵانن کە هەموو خۆشییەک بۆ منداڵەکانی دابین بکەن و هەموو نازێکی منداڵەکان هەڵگرن؟ بە تەئکید نا. نازی زیاد لە پێویست و خستنە بەردەستی پارە و پێداویستی زیاد لە پێویست بەبێ باڵانس ڕاگرتن زیانی زۆر زۆری هەیە. ئێستاش ئەوەی کە جەنابت ئاماژەت پێکرد بەردەست خستنی ئەو هۆکارەکانی تەکنەلۆجیا سەردەم لە ئایپاد لە مۆبایل لە هەر جۆرێک لە هاوشێوەکانی ئەوانە بەڕاستی سەرەتا تو ئەوە بڵێ ئەگەر دامان نا یانی قسە لەسەر ئەوەیە دامان نا ئەو بەرنامەیەی لە نێو ئەو ئایپادە یا ئەو مۆبایلە هەیە هیچ زیانێکی نییە کە بە تەئکید زیانی زۆریان هەیە کە بە تەئکید بە پلان و بەرنامەی داڕێژراوی داڕوخانی کۆمەڵگە و فکر و بیری گەنجان و منداڵانمان دانراون و چەندین کارەساتی گەورە دروست بووە لە ڕێگای ئەو ئەو جۆرە بەرنامانە جا لە ڕووی فکری و عەقیدەییەوە دەڵێی لە ڕووی لەدەستدانی ئینتیما و خۆشەویستی نیشتیمان و خاک لە ڕووی دروستکردنی وەهمێک هەیمەنەتی شەیتان شەیتان پەرستی ئاگر پەرستی یا کوشتن ڕۆحیەتی کوشتن لە ئەو منداڵە زۆر لە لای ئاسایی دەبێ کە کە یەکێک بکوژی و ئەگەر ئەو نەیکوژی ئەو دەیکوژ ڕۆحیەتی ئینتقام و تۆڵە لە دڵی ئەو منداڵە دروست دەکا من قسەم لەسەر ئەوە نییە دامان نادایک و باوکێک هەموو جوهدێکی خۆیان وەگر خست بەوەی کە ئایپاد یا هەر ئامێریش کە لەبەردەستی منداڵەکەیانە بەرنامەیەکی داڕێژکراو باشیان دانایە با لێرە قسە بکەین ئایا دروستە ئەو منداڵە بەبێ کاتێکی دیاریکراو ئەو ئایپادەی لەبەردەست بێ؟ نەخێر بە تەئکید زۆر زیان بەخشە. جارێ من لێرەوە هەر وەکو تێبینییەکی دڵسۆزانە دەڵێم دایک و باوکی بەڕێز ماندوو مەبە بەوەی کە منداڵەکەت بە قسەت ناکا تەسلیم مەبە بەوەی بڵێ زۆر جۆرە ڕێگام لەگەڵ تاقیکردەوە هەر ئەوەیە نان ناخوا ئەگەر مۆبایلەکەی نەدەینە دەست نایەتە مەجلیس ئەو ئیشەمان بۆ ناکا لەگەڵمان نایەتە ئەو شوێنە ئەوانە هەمووی بێ پلانی بێ دەسەڵاتی دێمە سەرەوەی دایک و چۆن باوکە. چارەسەری ئەوە بکەین چارەسەری هەڵسوکەوتی منداڵ بکەین بەڵام ئەوەی باسی مەترسیەکانی ئامێرەکەمان کرد خودی خۆی بەڵام ئێستا دەبینین سەرجەم و ماڵانە یان سەرجەم و دایک و باوکانە یان سەرپەرشتیارانەی کە تەنانەت ئامێرەکانیشیان دایتە دەست منداڵەکانیان خەتی ئینتەرنێتی لەسەرەوە بەردەوام ئەم خەتە ئینتەرنێتە کاریگەری چۆنە بەسەر منداڵ؟ کاک ئیمران بەڕاستی ئەو جۆرە تەعامولەی دایک و باوک من وەکو لە دەستپێکیش باسم کرد جاری وا هەیە لە ماوەیەک دایک و باوک دێتەوە سەرخۆی پلانێکی زۆر باش ئامانجێکی زۆر باش و زۆر جدی لەگەڵیەتی بەڵام ماوەیەکە ماوەی منداڵ زۆر لەوە زیرەکترە کە تۆ گومان دەکەی کە دایک و باوک هەست دەکا کە درکی نییە یا لە بیری نییە ماوەیەک تۆ گەرم و گوڕی جدی دەی پلان بەڵام ماوەی دوای ئەو گرنگە تا چەند تۆ لەسەر ئەو جۆرە پەروەردەی خۆت مایەوە ئەو جۆرە پلانەت هەبوو من دیسان دەڵێم ئەو جۆرە بەرنامانەی کە داندرایە تۆ وەرە بە قەناعەتەوە بە منداڵەکەت بڵێ کاتی بۆ دیاری بکە ماندوو مەبە من تێبینیەک دەڵێم پێشنیارێک دەڵێم قسەکان ناپچڕێنین بەڵام ئەوە دەڵێم دایک و باوێک کە ئیرادەیەکی بەهێزیان هەبوو بۆ منداڵان وەرە ڕاوێژێک لەگەڵ منداڵ بکە وەرە کاتی بۆ دیاری بکە جارێ بە قەتعی من پێشنیار دەکەم لەگەڵ زۆر عائیلەی بەڕێزیش کە پرس و ڕاوێژیان کردووە بەڕاستی دەستخۆشیان هەیە و دەڵێن سوپاس بۆ خوا لەو پلانەمان سەرکەوتوو بووین لەگەڵ بانگی مەغریب بەرنامە دابنێ لە ماڵ ئامێرە ئەلیکترۆنیەکان یاری هەر شتێک لە دەستی منداڵ نەبێت هەفتەی یەکەم قورسە با بڵێن دوو هەفتەی یەکەم قورسە بەڵام کە قەناعەتت پێکرد شەوان مۆبایل ئایپاد بە هیچ شێوازێک نییە جارێ زۆر کێشەی گەورەت وەکو بڵێ لێ دوور دەبێتەوە ئەو منداڵە دێ لە مەدریسی تور نووسنەکەی بۆ ڕێک دەخرێ واجبات و سەعی و پلانی خوێندنی خۆی هەبوو هەر جۆرە دانیشتن لە مەجلیس سەردان پێشوازی لە هەر جۆرێک ئەوە ئەوە یەکێکە لە هۆکارەکانی. خۆگری و کۆنتڕۆڵکردنی منداڵ، پاشان ڕێکارێکی دیکە بگرە بەر، بەوەی کە بە هیچ شێوازێک لە ڕێگا نابێ ئایپاد و مۆبایل بەدەستتەوە بێ، لەناو سەیارە بە هیچ شێوازێک لەدەستت نەبێ، کە ڕۆیشتینە پارک و سەیرانگا و مێوانداری و پێشوازی، ئەوانە زۆر ئیش و کارت بۆ ئاسان دەکا لە ڕووی پەروەردەی لە ڕووی پلانی خۆتەوە. من دیسان دەڵێم ئەوە گرینگە واتە دایک و دکتۆر باوکی بەڕێز. عەفوەن قسەشت دەبڕم، ئەو پلانانە بۆ کەسێک کە ئاڵۆدەی مۆبایل بووە بەو بەو میکانیزمانە بەو هەنگاو بە هەنگاوانە دەتوانێ مۆبایلەکە لە بە منداڵەکەی تەئکید کەم بکاتەوە، دەتوانی کۆنتڕۆڵی هەنگاوی بکا، یەکەممانەوە تەهدیدی کرد بکا. لە مەغریبەوە، هەنگاوی دووەم. بە هیچ شێوازێک شەو دەستی نەکاتێ. ئەوەیش یەکەم. ئەوجا ئەگەر وەکو باسی خەتت کرد دەتوانی ئەو دایک و باوکە لە ئێوارانەوە خەت بکوژێنیتەوە بەبێ بوونی سانسۆرێکی ترس، چونکە زۆر جار دایک و باوک هۆکاری ترساندنی منداڵ بەکاردێنی، هۆکاری هەڕەشە بەکاردێنی، هۆکارێکی دیکەی وەکو بڵێی توندی بەکاردێنی لە حالەتێک بۆ حالەتێکی دیکە، نەخێر نابێ ئەوانەی لەگەڵ بی، خۆشەویستی و ڕێز و ئیحتڕام و قەناعەت. باشە هەنگاو یەکەم کاک دکتۆر ئەوەی کە بە شەو، دووەم کوژاندنەوەی خەتەکان، سێیەم لە شوێنە گشتیەکانیش یانی بە شێوازێک لێی قەدەغەکەی وردە وردە ئەمە دەبێتە هۆی کە ئەو منداڵە دوور کەوێتەوە لە ئامێرە ئەلیکترۆنیەکان. بە تەئکید من زۆر جێی داخە جاری وایە منداڵێک دەبینم لە سەرەتایەکانی تەمەنیەتی واتە داخیلی ساڵ نەبووە یا لە ساڵی یەکەم و دووەمیەتی لە ڕێگای بە دەستی دایکیەوە بەرەو من لە پارک و شوێنی یاری منداڵان بینیومە ئایپادی بەدەستەوەیە مۆبایلی داوەتە دەستی لە ناو پاس بینیومە باشە لە ناو تەکسی لە ناو سەیارەی خێزانی تایبەتی خۆیان بەڕاستی ئەوە جێی کارەساتە ئەو منداڵە وەکو دەڵێ ڕێک کۆپی ڕۆبۆتێک دەردەچی یانی وا بکە ئەو منداڵە لە هەڵسوک منداڵ لە کوێ پەروەردە دەبێ هەر ئەوەیە کە لە ڕێی بەرنامەیەکەوە یا لە ڕێی کەسێکەوە پرس و ڕاوێژەکەوە نەخێر باشترین کاریگەری پەروەردەی منداڵ لە ڕێی دایک و باوکیەتی لە ڕێی ئەو ژینگەیە کە لەگەڵی دەژی و ئەو ئەو دەوروبەرەیە کە کە مامەڵەی لەگەڵ دەکا ئەو جۆرە پەروەردەیە لە هەموو جۆرە پەروەردەیەکان کاریگەرترە خودی کرداری و ئەو ژینگەی بۆی فەراهەم کرایە. دەچمە سەر باشترین جۆری پەروەردە بەڵام با کۆتا پرسیارم لەسەر ئامێرە ئەلیکترۆنیەکان ئەوە بێ ئایا بەگشتی ئامێرە ئەلیکترۆنیەکان زیان بەخشن یان دەتوانین بڵێین بە شێوازی پچڕ پچڕ بەکارهێنانی جار جار بۆ وانەکان بۆ هەنێک لە یارییەکانیش تەنانەت بۆ منداڵ پێویستە. کاتی ئەو بەرنامەیە پڕبایەخەی جەنابتان دیاری کراوە دەنا خۆزیا یەکێک لەو بەرنامانە ئێوە توانیبێتان بەس ئامارەکان ئیحسایە مەترسیدارەکان ئاماژە پێ بکەن بۆ بیسەران و بینەرانی بەڕێز و خۆشەویست کە چەندە کارەساتی نەخوازراو و خەریکە بڵێن باوەڕنەکراو لە لە ڕووی مەترسییەوە کە هۆکار بوون لە سەرەتایەکانی تەمەنی منداڵەوە تا قۆناغێکی دوای کامڵ بوونیش کە ئەو هۆکاریانەی ئەو کاریگەریانە هۆکاری ئەوە بوون کە بەکارهێنەرانی ئەوە بۆیە من دەڵێم بەکارهێنەرانی چونکە هەموو تەمەنەکان کاریگەری خراپیان بەسەر هەبووە حەتا شیرازەی تێکچوونی خێزانی لە ئافرەتان و پیاوانە هۆکاری بەکارهێنانی ئەو جۆرانە بووە هەندێکیان بە شێوازێک مدمن بوونە کاری سەرەکی ژیانیان لەبیر چۆتەوە بۆیە بەڕاستی گرینگە و بشزانین زیانەکانی زۆر زۆرن و لە ڕووی فکرەوە لە ڕووی کەلتوری کۆمەڵایەتیەوە لە ڕووی داب و نەریتی خێزانیەوە و لە زۆر بواری دیکەشەوە کە وەکو باسم کرد لە ڕووی عەقیدە و دینیشەوە زۆر بە ئامانج دروست کراون کە کە ئێمە میلەتێکین سوپاس بۆ خوا شانازی بە ئیمان و دین و عەقیدە و مەبدەئی خۆمان دەکەین بە ڕەسەنایەتی کەلتوری کوردەواری دەکەین بەڕاستی ئەوانە هەموو پێچەوانەی بەها ئەخلاقی و ڕەوشتیەکانن بەداخەوە دەڵێم. کاک دکتۆر دەکرێ منداڵێک بە یوتیوب یان بە هەر یەک لەو ئامێرە ئەلیکترۆنیانە بسپێری لە پەروەردە کردن پەروەردەیەکی لادینی لێ دەربچێ نمونەی واتان هەیە؟ نمونەی زۆر لەبەر دەستە بەداخەوە یەعنی هەندێک عائیلەی زۆر پارێزگار بە بە شێوازێکی زۆر جوان بە بە دانپێنانی خۆیان دەڵێن لە بنەماڵەکەی ئێمە یا لە مێژووی میللەت و کەلتوری ئێمە زۆر دیاردەی سەیر دەبینین پێمان سەیرە جا ئەوە خۆی وەڵامی زۆرێک لە پرسیاری دایک و باوکی بەڕێزە بەوەی کە ئەو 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 خوو خەسڵەتەی لە کوێ هێنا ئەو منداڵە بە تەئکید لەوەی هێنا کە تۆ بە بەرپرسیارێتی بۆت باس کراوە بەڵام تۆ بە گرنگت نەزانیوە تۆ ڕێگارێکت ڕێکارێکت نەگرتۆتە بەر بۆ چارەسەر بۆیە دایکان و باوکانی بەڕێز داهاتووی منداڵەکان لە ئەستۆی ئێوەیە داهاتووی ئەو کۆمەڵگەشمان من لێرەوە زۆر جار من جارێک لە سیمینارێک لەگەڵ بەشێکی زۆری ئامادەبووانی سەرپەرشتیارانی منداڵ و دایکان و باوکانی بەڕێز ئەوەم وت کاتێک لەگەڵ منداڵەکەت مامەڵە دەکەی لە نێو ماڵەکەت تەحەمولت نامینێ سەبرت نامینێ وا تەحەمول مەکە کە ئەوە منداڵی تۆوە و داهاتوو ئێستای تۆ لێی بەرپرسیاری هەر بە تەنها ئەوە نا گەورەتر بیر بکەوە بیر لەوە بکە کە ئەو منداڵە دکتۆرێکە لە داهاتوو بۆ ئەو کۆمەڵگایە بیر لەوە بکە ئەو منداڵەی تۆ پەروەردە دەکەی سەرۆکی پەرلەمانێکە سەرپەرشتیاری وڵاتە پێگە و ڕێگە هەرە گرینگەکانی ئەو وڵاتە لەبەر دەستی ئەو منداڵەی تۆیە ئاوا مامەڵەی لەگەڵ بکە لە ئێستاڕا فێری ڕێزی ئەوە بکە کە مامۆستایەکە و چۆن ڕێزی قوتابیەکانی بگری لە ئێستاڕا وا پەروەردەی بکە چۆن دەبێتە سەرۆکی خێزانەکەتان چۆن دەبێتە گەورەی ڕاوێژکاری بنەماڵەکەتان ئاوا مامەڵە بەتەئکیدیش زۆرێک لەوانەی ئاوا منداڵەکانیان ڕاهێناوە بڕوا بکە لە نزیکترین کاتدا ئێستا لە تەمەنی گەنجی و لاویدایە بەڵام لە چوارچێوەی خێزانی دوور و نزیکی هەمووی پرس و ڕاوێژی پێ دەکەن. بزەبت کاک دکتۆر با هەر نمونەیەکی خۆشیش بگێڕینەوە لەسەرەوە دوێنێ لەو فستیڤاڵەیە دایکێک هاتە لام ئیتر ڕسمم لەگەڵ کوڕەکەی گرت وتی ئەو کوڕەیەم ناخوێنێ کاک ئیمران هەر چەندی پێی دەڵێم لە مەکتەب ناخوێنێ. وەڵام منیش پێیم گوت گوتم حەزت لەم دەبینی لە شاشی گوتی گوتم حەزت لێ ببێ پێشکەشکار و ئاو ببێ پەیامنێر گوتی ئەرێ وەڵا زۆرم حەز لێ وتم باشە وەڵای ئەم بخیندم بوویتمێ بخینە بڕواتە بێ دەبێ گوتی ئەم بخینم دەرسی بخینم دەبمە پێشکەشکار وتم ئەتوو بخوێنە دەبێ پێشکەشکار بڕوا دەکەی هەستم کرد ئەو تموحەیە ئەو تموحەی کە دامانە منداڵەکەی لەگەڵ دایکی لە خۆی ئەو منداڵ active بوو وەک چرایەک دەیگەشێنیتەوە دەخوێنم لەمەو دوا لەگەڵ حەز و خولیایەکانی بەیەکەوە ئاوێتە دەبێت و جا ئەگەر تۆ بتوانی پەیوەندیت لەگەڵ ئەو دایکە هەبێ یا ئەو دایکە پەیوەندی بە جەنابت بکاتەوە کە ئەکید ئێستا گوێی لێیەتی ان شاء اللە یانی دێ لێرەوە بنیاتی ئەو منداڵە بە حەز و ڕەغبەتەوە چونکە بنیادنان وەکو باسم کرد بەڕاستی بە هەڕەشە بە توندی بە مەودایەک یا جۆرێک لە شێوازی پەروەردە بۆ قۆناغێک ئەو دایک و باوکە زۆر باش هێناویەتی بەڵام بۆ قۆناغی دوای ئەو جۆرێکی دیکە پێویستە یا زۆر جار دەگوترێ لە لە چوارچێوەی ماڵدا پەیامی دایک و باوکان بۆ برا خوشکێک لە نێو ماڵ یا بۆ دوو برا لەگەڵ یەکتر شێوازێکە کە چی دەبێ جیاواز بی بۆ ئەو برایەت و بۆ ئەو خوشکەت و یا جاری وایە بە بە بیانووی ئەوەی کە با فەرق و جیاوازی نێوان منداڵەکان نەکەین دەی ئەو پێویستی بە جۆرە جل و بەرگێکە ئەویان پێویستی پێ نییە ئەوە ئەوە بەڕاستی تێکدانی شیرازەی پەروەردەییە بۆی بۆ هەردووکیان بکرنەوە کە دڵی واتە لە پەروەردە دەتوانین بڵێین یەکسانی نییە عەدالەت هەیە؟ بە تەئکید بە شێوازێکی وا پلان بە قەد پێویست دەڵێ لە دایکێکی دڵسۆزیان پرسی لە بارەی خۆشەویستی منداڵەکان کامەیەت لە کامەیان خۆشتر دەوێ زۆر پرس و ڕاوێژیش کرا تا ئەو دەستەواژە جوانە یا ئەو پێناسە جوانە دۆزرایەوە بەوەی کە دایکێک جوانترین پێناسەکەی ئەوە بوو کە ئەویانم خۆشتر دەوێ کە نەخۆشە تا چاکە بێتەوە، ئەویانم خۆشترەوێ لەویان کە لە سەفەرە تا دێتەوە، ئەویانم لەو خۆشترەوێ کە نەخۆشە یا کە ناخۆشیەکی بەسەر ناخۆشیەکی بەسەر هاتیە، لە موعاناتێکدایە یا لە ناو خۆشییەکدایە خۆشیەکەی بۆ درێژە پێ بدەین. بەڕاستی ئەوە گرینگە دایک و باوکان ئاوا لە قەدەر پێویست لەگەڵ منداڵەکانیان بن. باشە کاک تۆر بێگومان ئێوە بۆ هەر تەمەنێک جۆرێک لە پەروەردەتان داناوە بە جۆرێک هەر وەک خۆستش باست کرد هەنگاو بە هەنگاو بەڵام ئەگەر ئێمە بە کۆی گشتی وەرگیرین باشترین پەروەردە بۆ نەوەکان چییە؟ لەسەر چی ڕایان بێنین؟ لەسەر چی پەروەردەیان بکەین؟ ئەگەر بە شێوازێکی گشتی ئەو پرسیارەت لێ بکەم. کاک ڕاوێژ بەڕاستی کاک عیمرانی بەڕێز ڕاوێژ کاری لە ڕووی پەروەردەییەوە زۆر گرینگە زۆر لە شوێنی خۆیەتی ئەوەی زۆر جێی سەرنجە حکوومەت دام و دەزگا پەیوەستەکان لە ڕووی پەروەردەییەوە ئەوەش بەداخەوە دەڵێم وڵاتی ئێمە کەمتەرخەمییەکی زۆری تێدایە بەوەی وەک بڵێی لە خەمی ئەو سامانە گەورەیەی داهاتووی وڵاتیان نەبن ئاخر بۆیە بە سامان و بەدەستکەوتی دەڵێین چونکە لە سامان و دەستکەوتی ماددی و مەعنەوی زۆر گرینگترە داهاتووی وڵاتت لە ڕووی پەروەردەییەوە گەنجان منداڵان قۆناغەکانی سەرەتایی لە هەموو وڵاتانی دونیا سیستەمی پەروەردەکردن پڕبایەخترین سیستەمە لە لە ڕووی پلانەوە لە ڕووی تەختیتەوە لە ڕووی جێبەجێکردنەوە و لە ڕووی بەرهەمیشەوە تێڕوانینی ئەوە بەداخەوە نەک ئیهتیمام نابینین بەڵکو پێچەوانەکەی دەبینین ڕۆژ بە ڕۆژ ئەزموونی خراپتر دەخرێتە ناو سیستەمی پەروەردەیی بۆیە من ئەوەشم باس کرد ئەجا مامۆستا. بۆی بە ڕۆڵی دایکان و باوکان زیاتر بەرپرسیارێتانە بهێنینەوە. کاک تۆر یانی کاتێک ئەوە خراپ بوو بەڵام منداڵ هەر بۆ دایک و باوک منداڵە ئیتر حکوومەتیش خراپ بێ و هەر پێویستە دەست لە پەروەردەکردنی هەڵنەگرێ کاتێک ئەمە خراپ بوو دایک و باوک ئەبێ قەرەبووی ئەمە بکاتەوە؟ جا قەسدی من ئەوەشە لێرە، ئەوەش بیانوویەک نییە بۆ دایک و باوک تەنها ڕەخنە و تانە لە حکومەت و لە بەرپرسیاران بدات و ڕۆڵی خۆشی لاواز ببینێ و لاوازتریش لە حکومەت. زۆر جار گلەیی لە دەوروبەری خۆمان دەکەین، لە دەرەوە دەکەین، بەڵام لە ئاستی گلەیەکانی خۆشمان زۆر کەمتەرخەمین. نەک هەر کەمتەرخەمین، بەڵکو بەرپرسیارین، بەڵکو داهاتووی ئەوان بە مەترسی دەبینین و زیانی گەورە، گوناحی گەورە، تاوانی گەورە وەک قورئانیش ئاماژەی پێکردووە لە ئەستۆی دایک و باوکان و سەرپەرشتیارانە. بۆیە من دیسان دەڵێم لێرەوە گرینگە دایک و باوک هەست بە ئەرکی بەرپرسیارێتی بکات و سوپاس بۆ خوای پەروەردگار لە ڕۆژگارێکی ئاوا ئەگەر دامودەزگا حکومییەکان ئەگەر حکومەت بە شێوازێکی گشتی ئەگەر بەرپرسەکانیش بەڵام کۆمەڵێک سەنتەر و دەزگای زۆر گرینگ هەنە سوپاس بۆ خوا ئەو دایک و باوکانەی کە منداڵەکانیان بەوان سپاردووە جێی شانازین وەکو چرایەکی گەش پەروەردەیان کردوون لە هەر شوێنێک تۆ ویستت بی تۆ مەبەستت بی سوپاس بۆ خوا بنکەکانی قورئان سوپاس بۆ خوا سەنتەرە ڕۆشنبیرییەکان سوپاس بۆ خوا گەنجان و مامۆستایانێک و کەسانێکی بۆ خوا سوڵحاو و لە خوا ترس ئەو ئەو ئەمانەتەیان گرتۆتە ئەستۆی خۆی دەی وەرە تۆ لە دوو بوارەوە هاوکار بە یەکێک منداڵەکانی خۆتیان پێ بسپێرە دوو لە ڕووی ئەوانەی کە خوا پێداون با لەوانەشەوە دەعمی ئەو سەنتەر و بنکە قورئان و شوێنە گرینگانە بکە کە کە منداڵی خۆت و خەڵکیش پەروەردە بکا بە شێوازێکی زۆر باش و گرینگ و کاریگەر بۆی داهاتووی نێو ژینگەی ماڵەکەت و وڵاتەکەشمان و کۆمەڵگاشمان بە گشتی ان شاء اللە بە گەشی بمینێتەوە. باشە کاک دکتۆر باسی ئەوەمان کرد پێویستە منداڵەکەت بە باشی پەروەردە بکەی جا من هەموو جارێ حەزم لە وشەی دەڵێی نوقتە لەسەر پیتە باش پەروەردەکردن چەند خاڵێکمان بۆ دانێ یانی بۆ نمونە ئێستا ئاماژەت بە خاڵێکی جواندا بردنیان بۆ سەنتەرە قورئانیەکان چەند خاڵێکمان بۆ دانێ بڵێ ئەمانە بکەن باش پەروەردەییە بۆ نمونە لە قوتابخانە هاوکاریان بم لە کاتی خوێندن سەر لە قوتابخانەکانیان بدەن ئەوەی کە دووەم باسی کرد بردنیان بۆ سەنتەرە قورئانەکە چەند خاڵێکمان بۆ دانێ بۆی کە دایک و باوکێک بە ڕوونی و بە وازحی لێمان تێبگات چۆن منداڵەکەی بە جوانی و بە باشی پەروەردە کات. بەڵێ زۆر جار دەگوترێ ژینگەی ماڵ. کاریگەریترین پەروەردەیە لەسەر منداڵەکەی و زۆرترین مەوداشی هەیە لەسەر مانەوەی ئەو جۆرە کاریگەریانە لەسەر منداڵ. بۆیە من دەڵێم ژینگەی ماڵ زۆر گرینگە فەراهەم بکرێ، موهەیەء بکرێت و دایک و باوک ئیستعدادێکی تەواویان بۆ بکرێ، وەک ئیسلامیش گرینگی بەوە داوە پیاوێک ئافرەتێک هەڵنەبژێرێ تا داهاتووی منداڵەکانی لێ نەبینێ کە پێی بسپێرێت. ئەوە گرینگە و تەنها ئیسلامە ئەو گرینگە و بایەخەی بە پەروەردەی منداڵ دایە و هیچ ئاینێک و هیچ بیردۆزەیەکی دیکە ئەو جۆرە ئیهتیمامەی نەداوە. بۆیە دەڵێم دایک و باوکانی بەڕێز ئێوە کە ژینگەی ماڵەکەتان سوپاس بۆ خوای پەروەردگار نیعمەتەکانی خوای پەروەردگارتان بەسەر خۆتان بینیوە تا چەند ئەو ئامادە بایشیە و ئەو ئیستعدادەتان هەبوو نەشبۆتە درەنگ بەڵێ کات تێپەڕیوە بەڵێ زۆر جار مەئیوس بوون دێتە بەر دەستی ئەو کەسانەی کە منداڵەکانیان لاسارن یا هەرەپاسن یا وەکو پێویست پەروەردە نەبوونەوە یا دیسان دەڵێم تۆمەتی ئەم و ئەو دەوروبەر و یا خزمی نزیک و دوور دەخاتە ئەستۆ و ئۆباڵی فڵان و فڵان نە خۆت خۆت وەرە لێرەوە بیرەوە هۆش خۆت و متمانەت هەبیت دڵنیابە منداڵ هەم هاوکاریەک یارمەتیەکی گەورەی خوای پەروەردگاری تێدایە کە تۆ ئەرکی پەروەردەکردنیان بگریە ئەستۆی خۆت ئەوە لە خاڵێک لە خاڵێکی دیکە دەڵێم دیسان پلانی نێوماڵ ئەو ماڵانەی کە هەفتانە دانیشتنێکی ڕاوێژیان هەیە لەگەڵ یەکتر دانیشتێکی پەروەردەییان هەیە دانیشتنێک تێدا چیڕۆک بەسەرهات خۆهێنانە ئاستی منداڵ لەگەڵ یەکتر دانیشتن مەسئولیەت بسپێرە من زۆر جار لەگەڵ چەند باوک و داوکێکی دڵسۆز کە پرس و ڕاوێژ و مەشۆرەت هەبووە وتومە وەرە کۆبوونەوەی هەفتانەتان هەبی لە ماڵ هەر جارێ سەرپەرشتی کۆبوونەوەکە بە یەکێک لە منداڵەکانت بسپێرە با ئەو ئیشراف بکا با ئەو بە باوک بڵێ تۆ بە چەند ئایەتێک لە قورئانی پیرۆز بۆمان بخوێنە و دەست پێ بکە با بە دایکەکەی بڵێ فەرمایشتێکی پێغەمبەری خوامان بۆ ڕوون بکەوە ئەو جارە بە خوشکەکەی بڵێ بە منداڵەکەی یانی هەر جارەی مەسئولیەت بدە کەسێک وە چەند کاتێکی کورت و دیاریکراو جاری داهاتوو ئەو کۆبونەوەی نێو ماڵە بخە ماڵی خزمێکت کە دەچی لە سەردان لە نێو سەردانەکە واتا تۆ بە کردارەکی ئەو ماڵەش کە لەگەڵیان تێکەڵی زۆر جار دەڵێ منداڵەکانی ماڵی فڵان کەس پەروەردەی منداڵەکانی منی تێکدا دەی ئەوکاتە تۆ بە زمانی کردارەکی بۆ ماڵت گۆ کە هاموشۆتان لەگەڵ یەکە ئێمە هەفتانە دەرسێکی وامان هەیە دەی ئەوە لێرە ئەمڕۆ دەرسەکە بەڕێ دەکەین بۆی ئەوانیش ئەو کاریگەرییەیان بمینێ زۆر جۆرە جۆری دیکە لە پەروەردەی برا من دەڵێم دایک و باوک تەنها قسەیان نەبێت تەنها لەسەر قسەکردن و سپاردن و ترس و هەڕەشە کاریگەری نابێت خۆهێنانە سەر شێوازی کردارەکی ئەوەیان کاریگەری زۆر زۆر باشتری دەمێنێ. ئەوەی دیکە سپاردن، متابەعە کردن، گەشت کردن لە بەرامبەر هەر جۆرە پەروەردەیەک کاریگەری خۆی دەبی بە تەئکید و بە دڵنیاییەوە. دواتر هێنانی کەسێکی ڕاوێژکاری خێزانی یا مامۆستایەکی کاریگەر یا کەسێک کە تۆ زۆر جاری وا هەیە ئەوە گرینگە دایکان و باوکان دەڵێن ئەوەندەی ئێمە پەیامی ئامانجدارمان خستۆتە بەردەمی منداڵەکانمان بەڵام کاریگەری نەبووە شێوازی پەیامەکەت بگۆڕە ئەگەر دایکێک زۆر کاریگەری لەسەر شتێک بووە لەسەر منداڵەکەی با ئەوجارە بە دایکی بسپێری بەخۆی نەکرا با بە برا و خوشکە گەورەکەی بسپێری بەو نەکرا کەسێکی دیکە ڕابسپێرە و مێوانداری لە ماڵەکەی خۆت قبوڵ کە و بەو پەیامەکانت بگەنە کوا بزانە ئەو پەیامە چۆن کاریگەر دەبێت. کاک دکتۆر با لە کۆتا پرسیارمەوە بێ کاتمان کەم ماوە ئایا منداڵێکە لەوایە دایک و باوکە هەندێک لە دایک و باوکانمان بینن منداڵەکانیان مدمین بوونە بە تەواوەتی بە ئامێرە ئەلیکترۆنەکان و لە ماڵەوە زۆر لاسارن یعنی تەنانەت دەتوانین بگاتەوەی بەداخەوە ڕێز لە دایک و باوک و قسەکانیشی ناگرن ئەو منداڵانەش ئەمەلی گۆڕان و چاکبوونیان هەیە؟ بە تەئکید ئەمەلی زۆر زۆریان هەیە و من هەر لێرەوە دەڵێم بە دڵنیاییشەوە لەسەر داتا و ئیحسای دروستەوە دەڵێم ئەو منداڵانەت کە زۆر لاسارن کە زۆر گلەییت لێ هەنە نیشانەی بەهرەداریانە نیشانەی متمانە و تاقە و قابیلیەتیانە ئەو تاقەیان لە باشە کۆنترۆڵ نەکرایە بەلای خراپە لێیان ڕەنگی داوەتەوە واتە ئەوە تووشی یەئست نەکا ئەوە تووشی ئومێدت کا تووشی خۆشەویستیت کا کە بڵێ منداڵەکەم زۆری لەباردا هەیە توانای هەیە قابیلیەتی هەیە ئەو قابیلیەتانەی هەنگاو و پلانت هەبی بۆ قۆناغی خۆی دڵنیابە ئەو منداڵەت لە داهاتوو ان شاء اللە بە بە کەسایەتیەکی زۆر گەورە پەروەردە دەبێت بە پشتیوانی خوای پەروەردگار. کۆتا پەیامت بۆ دایک و باوکان چیە کاک تۆ؟ پەیامی من ئەوەیە دایک و باوکی بەڕێز تەنها کاتێک لە لە قۆناغێکەوە دیاری مەکە و ماندووش مەبە لە هەوڵەکانت بەردەوام بە دایک و باوکی بەڕێز سەرپرشتیارانی منداڵ گۆڕانکاری بەسەر ئەو منداڵەتدا دێ لە ڕووی ترسەوە تەنها ئەو ڕێگارە مەگرە بەر، لە ڕووی هەڕەشەوە تەنها ئەو ڕێگار چارەسەر نییە، لە ڕووی متمانەوە، لە ڕووی خۆشەویستییەوە، لە ڕووی ویستی چاکخوازی و چاکەخوازی بۆ منداڵەکەت دڵنیابە دێتە بەر دەست و وە کاریگەریی زۆر باشی دەبی، نموونەی زۆریشمان لەبەر دەستە. زۆر زۆر سپاس کاک دکتۆر، زۆر سپاس کە دەستی لەگەڵم ئێوەش بووی، خۆش زۆر سپاس بی، بۆ لەشتان دکتۆر ساغ ئەحمەد بی، شارەزای سەرکەوتوو بن. پەروەردەی ئیسلامی. بەڵێ ئازیزان و خۆشەویستان ئەمە ئەو تەوەرەیە بوو لە شاری هەولێر پێشکەشمان کردن بەو هیوایەی کە هەموو لایەک سوودی لێ بینیبێ بە تایبەت دایک و باوکان و سەرپەرشتیارانی منداڵ زیاتر و زیاتر ئاگەداری پەروەردەی منداڵەکانیان بن و لە سەردەمی ئێستاکەدا هۆشیارتر بن لە پەروەردەکردنیان. دەگەڕێمەوە ستۆدیۆی ناوەند لای هاوکارانم کاک جەلال. بەڵێ. بەڵێ زۆر سپاس بۆ هاوکارمان عیمران ئەمیر و هەروەها زۆر سپاس بۆ میوانەکەشت. بەڵێ بەڕێزان دەچینە لای ناوبڕێکی کورت و دواتر دەگەڕێینەوە لاتان و لەگەڵتان بەردەوام دەبین. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام. سڵاو، ئایا ئەزانیت هایلۆد چییە؟ هایلۆد گەورەترین و نوێترین سیستەمی ژمێریارییە بۆ ڕێکخستن و یارمەتیدانی مامەڵە بازرگانییەکانت تایبەت بە، کۆمپانیا، کارگە، کۆگا، مۆڵ، بەنزینخانە، هۆتێل و ڕێستۆرانت، مارکێت و دەرمانخانە، مەلەوانگە و سەنتەرە وەرزشییەکان. بە خۆشحاڵیەوە ئێستا سیستمی هایلۆد بە زمانی شیرینی کوردی بەردەستە تایبەت بە کڕیارە بەڕێزەکان. هایلۆد گەرەنتی مانەوەیە. بۆ پەیوەندی کردن سفر 770 791 دە دە. هایلۆد. ئەزیزان خۆشەویستە هاتینەوە بۆ لاتان لەم بەرنامەیەدا خۆشترین و باشترین جبس هەڵدەبژێرین سەرەتاش لە بەشداربووی دەستە چەپمانەوە دەست پێیەکەین پرسیاری یەکەممان دەڵێت کام لەم تامی جبسانە خۆشترینە سرکە مریشک ئیندۆمی پەنیر ئا ئیندۆمی. وەڵامەکە زۆر ڕاستە ئێستا دەچینە لای بەشداربووی دەستە ڕاست پرسیاری دووەممان دەڵێت کام جۆری جبس منداڵە زیاتر ئارەزووی دەکەن سەتڵ کیسە خێزانی هەموویان بە دڵنیاییەوە هەموویان. وەڵامەکە زۆر ڕاستە ئازیزان خۆشەویستان بەشداربەکانمان خاڵەکانیان یەکسانن کۆتا پرسیار ئاڕاستەی هەردووکیان دەکەین کامیان زووتر وەڵامیان دایە دەبێتە براوەی پێشبڕکێکەمان پرسیارەکەشمان دەڵێت هەموو ئەوانەی کە وتمان لە چ جپسێکدا هەیە؟ بۆسە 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 ئەوانەی کە باسمان کرد بەس لە جپسی نینیایە لە هیچ جپسێکی ترا نەمخواردووە ئا ئەوەتا لەناو جانتاکەشما پێمە حەزەکەن خۆشتان تاقی کەنەوە دڵنیام هەڵبژاردنە ڕاستەکە جپسی نینی. بێگومان وەڵامەکەت زۆر ڕاستە. دڵنیابم نینیە ئەو جپسەی وێنەی نییە هەر تامێکی بێ خۆشە بۆ من بۆ ئەو بۆ تۆشە ئادەی پێم بڵێن چییە؟ نینیە و هەر نینیە. جپسی نینی تامێکی لەیاد نەکراو. کۆمپانیای ئیست میدلەند فود گەورەترین کۆمپانیای کوردییە لە هەموو شانشینی یەکگرتووی بەریتانیا کە ڕۆژانە چەندەها تۆن خۆراک و خواردنەوە بۆ مارکێت و کۆگاکانی بەریتانیا و بەشێک لە ئەوروپا دابین دەکات. ئیست میدلەند فود بۆتە جێگای متمانەی ڕەوەندی کوردی. سەرجەم بەرهەمەکانی 100% حەڵاڵە و بەپێی بنەماکانی ئیسلام و ڕێنماییە تەندروستی و یاساییەکان بەرهەمەکانی دەخاتە بازاڕ. ئیست میدلەند فود لە ماوەی پێنج ساڵ کاردا بووەتە جێی متمانەی مارکێت و کۆگەکانی بەریتانیا و ناوبانگی بەرهەمە کوردییەکانی لە هەموو بەریتانیا بەرز کردووەتەوە و لە ئێستادا خاوەنی کارگەی شیرینی بەتام، نانی تیری بەتام و ترشیاتی بەتامە. ئیست میدلەند فود خاوەنی 14 براندی خۆیەتی و 2200 بەرهەم لە زۆربەی وڵاتە پێشکەوتووەکانی جیهانەوە هاوردە دەکات. ئیست میدلەند فود بکە بە سەرچاوەی خۆراک و بەرهەمەکانت و دڵنیابە لە quality و حەڵاڵی. ئۆفیسی سەرەکی ئیست میدلەند فود لە شاری نۆتنگهام. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام. بەڵازدان و خۆشەویستان تەوەری دووەمە قسەکردنە لەسەر گرفتی کەماوی قەزای چەمچەماڵ کە ماوەی چەند ساڵێکە هەرچەندە لە چەندین ساڵ لەمەو پێش بڕە بودجەیەک تەرخان کرا بۆ پرۆژەی ئاوی چەمچەماڵ بەڵام تا ئێستا نە پرۆژەکە دیارە دیاریش نییە کە بودجەکە چی لێ هاتبێ بۆیە هەموو ئەو پرسیارانەمان لە میوانەکەمان لە چەمچەماڵەوە وەردەگرینەوە بەڵام لە ئێستادا کە بە گشتی ساڵێکی کەماوی وشکە ساڵیە گرفتی کاماوی لە هەموو هەرێمی کوردستاندا هەیە بەڵام ئەم گرفتە لە چەمچەماڵ زیاتر ڕەنگی داوەتەوە و تەنانەت بووەتە جێگەی تانە و تەشەر هەم لە بەرپرسانی ئیداری چەمچەماڵ و بە گشتی و هەروەها لە خەڵکەکەی. بۆیە دەمانەوێت بزانین گرفتەکان لە هۆکارەکەی بۆچی دەگەڕێتەوە و ئایا سەرچاوەی ئاوی چەمچەماڵ لە کوێوە دێت، بۆچی پرۆژەکانیان تا ئێستا جێبەجێ نەکراوە. ڕاپۆرتێکمان هەیە کە پەیامنێرمان جەلال جەباری ئامادەی کردووە لەسەر گرفتی کەماوی. دەچینە لای ڕاپۆرتەکەمان دواتر دەچینە لای میوانەکەمان. بینەران و بیسەرانی خۆشەویست سڵاوی خوای گەورەتان لێبێ، سەبارەت بە بەردەوامی کێشەی کەمئاوی لە سنووری قەزای چەمچەماڵ و ناحیەکانی دەوروبەری، هاتوومەتە گەڕەکی ئاسوودە لە قەزای چەمچەماڵ کە ئەم گەڕەکە بەشێکی زۆری کەسوکاری شەهیدان و ئەنفالکراوانە وەک خۆیان ئەڵێن هاوشێوەی گەڕەکەکانی تر کێشەی کەمئاویش لەم سنوورە بەردەوامی هەیە و سرەی پێدانی ئاو لەم گەڕەکە لە نێوان هەشت تا دە ڕۆژدایە. لەگەڵمان بن ڕاوبۆچوونی هاوڵاتیانتان بۆ گوازینەوە فەرموون. ئەم گەڕەکە پێم وابێت زۆربەیشی کەسوکاری شەهید و ئەنفال کراوە. هەموو شەهید و ئەنفال کراوە. وەزعی ئاو چۆنە لەم گەڕەکە؟ وەڵاهی وەزعی ئاو گەلێ خراپە هەتا بڵێی خراپە هەتا بڵێی خراپە و ئاو لە عالەمەکە زیڕێ دی لە بێ ئاویە. چەند ڕۆژ جارێ ئاو دێ؟ وەڵاهی هەتا ئێستا کێ بۆ قەی بۆ بۆ دەشەوەتی. ئا یا بۆ دەش ئەوەش بڕا ناکەم بە دوو شەیکە بە سێ شەیکە بێتە خوارەوە ئاو. ئەو دەشەوە چەند سەعات ئەتان دەنێ؟ وەڵاهی جاری وا سێ سەعات دێتە خوارێ بۆمان سێ سەعات دەمان دەنێ ئەمان ئاوەکان قۆفلەکان حەبی بە یەک جارەکەنەوە ئەلم ئەلەو مەنتیقەوە دەگەن هەتا سەری ئەو سەر بە یەک جار دەکەتەوە هینوە هەبێت دەرێ دەرکەکەم ئاوی دیان هاتوو خەڵک هەیە ئاو بکڕێ بە پارە لەم گەڕەکە ئەم ئەم کاکتیا دوێنێ پێرایی کردووە وانە بوو ئەم کاک ئەحمەد دەڵێ دوێنێ کڕیمە ئەمە بخۆم لێ بۆ کاک سیا بۆ خۆی ئەلو عەردانیشتم بۆ خودم چیا تەنکەری ئاوی کڕی لێ کاک ئەحمەد ئەوە نابێت بە بارگرانی بۆ سەرشانی خەڵک یعنی لەگەڵ دواکەوتنی مووچە و لێبڕینی مووچە ئاویش بکڕێ مووچە کوا مووچە هەیە ئێستا چینە مووچە چینە هەم مووچەی ئەنفال ئەنفال خوا پێ چوار ڕۆژ پێ ئێستا بدرا ئێستا ئێستا نەیان داوە ئەنجا خوا زانەکەی دەیدەن لەگەڵ بێ ئاویا وەزعتان چۆنە؟ وەڵای خراپینە دە ڕۆژ جارێ ئاو دێ جا هەر ڕۆژ جا چێتە دوانزە ڕۆژ ئاو نایە ئێستا من خۆم ئەیکڕم لێرە بە تەنکەرێک کڕم جا وایە نایە چم تەنکەرێک کڕم بە 10000 12 کڕی لەبەری بەش ناکات بەش ناکە ئاوەکە بەش ناکات نەوەڵا ئەو ئاوت ما خۆت دە ڕۆژ جارێ بێ دە ڕۆژ جارێ ئەگە 20 بەرمیل شتێ بەش ناکە ئەو دە ڕۆژە چەند سەعاتیەت خوا دوو سەعات و نیو بۆ سێ سەعات زیاتر نییە دوو سەعات و نیو بۆ سێ سەعات دی بەشی ماڵێک ئەکا بە تایبەتی ئەگەر ماڵێک خێزاندار بێت ناوەڵا بەشی ناکە هە بەشن ناکە تو دوو سەعات ئاو بەش لەشە بەشتەکە تۆگە لە هەفتەیەکا دوو جار بێ باشە لە هەفتەیەکا دوو جار ئاو بێ باش ئەیسا کاکە ئاوە دە ڕۆژ جارێ دە ڕۆژ جار چی لێکەی بۆ مبەریدا جا من خۆم پێشمەرگەم ئینجا کرێ چیش بی دەوەرە ئاوش نەیە ئەوە چۆن شتی وا بێ ئەوە بیکڕی مەجبوری بیکڕی بەس حکومەت هیچ سینێکی نییە بڵێ پێشکەوتی نییە بڵێ بام ئاو لە گۆپتەوە ڕاشم بۆ چەمچەمە چەند ساڵ ئەڵێ وا لە 2012 ئەڵێ وا ئاو ڕاشین لە گۆپتەپە بۆ چەمچەمە هەر نییە ئەم کێشەیە هەر هەبووە لە ڕابردووشا. ئا هەبووە سام هەمووی خەڵکی ئەنفالە هەمووی خەڵکی شەهید و ئەنفال ئەم ئەنفالانە ئەوەی تیانێ بڵێ وەڵا هەم ماڵە شەهیدێکی هەیە ئەدی پێشمەرگە بێ ئەنفال بە هەمووی هەیەتی هیچ شتێکشی بۆ نەکراوە. لەگەڵ بێ ئاویا وەزعتان. وەڵاهی برا حەتا بڵێی بێ ئاوی حەتا بڵێی لەوەتی چەمچەماڵ هەیە هەر بێ ئاو بووە. هەموو ساڵێک ئەم کێشەیە دوو. بەخوا برام هەموو ساڵێ ئەم مەتیقەی هەر ئاوایە هەموو مەتیقان ڕێیە وابێ نەک هەر ئەم مەتیقەیە هەمووی هەر ئاوها بێ ئاو ئاوی نییە و هاوار هاوارێتی بۆ ئاو. ئەمە چۆن ئەڵێ یەشتان لە سەرەتای بەها عەفو لە کۆتایی بەهاراین یانی نەگەیشتوینەتە هاوین. چێتە ناو هاوین و ڕەمێ زۆر خراپ دێ خۆیشیان ئەڵێن خراپترە بێ ئەڵێ وای ئەمشەو باسێکە دی وای لێ دێ ڕەم بێ ئاوی ئەویان نەبێ دەمچای پێ بشۆن دەست و دەمچای پێ بشۆن یانی هەر خەڵکیان تۆقان ئەم شەوەکە. چەند ڕۆژ جارێ ئاو یەت لەم گەڕەکە؟ بەخوا برا هەفتەی جارێک جار هەیە دێ بەڵام ئێستا ئەوە بۆ نۆ ڕۆژ دە ڕۆژە چی ئاو نەهاتوو. ئێستا وەک باسەکەن لە هەفتە بۆ دە ڕۆژە یانی لە هاوینا چێتە دوانزە و پانزە ڕۆژ؟ وەڵایی پار چۆتە دوانزە. پارەکە لەگەر ئاویش زۆر بووە چۆتە دوانزە. داواکاری تۆ وەکو هاوڵاتییەک لە قەزای چەمچەماڵ چییە لە بەرپرسان؟ داواکاری من ئەوەیە ئاوی گۆپتەپە ڕابکێشن بۆ ئێرە ئەم چەمچەماڵ نەجاتی بێ. باشترین حەل هەموو جارێک بەخوا برام ئاوی گۆپتەپە ڕانەکێشن ڕێ بە حەیاتی چاک نەبێ. لە کۆتایی بەهارای نەگەیشتوینەتە هاوین وەزعی ئاو چۆنە لەم گەڕەکەی ئێوە؟ وەڵایی باش نییە لە ئیستەوە باش نییە ئیتر نازانم هەتاکەی وا بێت ئیتر چەند ڕۆژ ئاوی ئێوە نەهاتووە؟ ڕۆژە نەهاتووە بی ئاوین دە ڕۆژە ئاومان نەهاتوو ئارە وەڵا دە ڕۆژە ئاو نەهاتوو. ئەو دە ڕۆژە ئەو ئاوەی لەو تەنکیە گەرم نابێ چۆڵی ناکوڵێ؟ ناخۆشە ئەچین لەو بیرانە بە مەتارەیەوە نەوەنە ئاو دێنین بۆ خواردنەکەمان. داواکاری تۆ چییە وەکوو هاوڵاتییەک؟ ئێ وەڵای داواکاری وم وەک ئەو خەڵکە چارەسەر ئەم ئیشانە بکەن قایمقام و ئەوەی دەستی ئەڕوا و کار بە دەستەکانی تر هەرەوەنە چارەسەرمان هەیە چی بکەین. دایە گیان لەگەڵ بێ ئاویا وەزعتان چۆنە یەشتان چۆن ئەڵێی لە وەرزی بەهاریشاین هاوین نەهاتوە. یەشتا بەهارە ئەو هاوین ئەبێ هاوین چۆن بێ وەڵا هاوین کاکە ئاو نەبێ خەڵک ناژێ ئێ گەرمە موبەریدە ئاوێوێ ئێ کورە هەیە پارەی نیە سبلیت بکڕێ ئەی وانیە. چەند ڕۆژ جارێ ئاو دێ ئیستا لەم گەڕەکانەی ئێوە؟ وەڵا لەم گەڕەکە نۆ ڕۆژ دە ڕۆژە نەهاتووە. نۆ ڕۆژ دە ڕۆژ. ئەرێ وەڵا. چەند سەعات یەت ئەگەر مەسەلەن ئێستا ئەو دە ڕۆژە؟ وەڵاهی وەختی وا هەیە دوو سەعات و نێو دێ وەختی وا هەیە باشە سێ سەعات دێ و جاری وایە گەلێک کزە و هەنێکە هەر ئاو پڕ ناکا. بەشی ماڵێکی خێزاندارەکە بە دە ڕۆژ و سێ سەعات ئاو بێ؟ وەڵا وەڵا ئەگەر مناڵدار بی هەر بەس دوو ڕۆژ سێ ڕۆژ دەکا. ئەی خۆ خۆتان نەزانن ئاو چۆن سەرفە بێ نازانن ئەه. ماڵ هەیە ئاو بکڕێ لەم بێ مووچەیە؟ ئاوە کڕێ کە نەبێ مەجبوری بیکڕێ ئەی وا نییە؟ ئەمە نابێتە بارگرانییەکی تر بۆ سەرشانی خەڵک یەعنی مووچە دوا ئەکەوێ مووچە نییە ئاویش بکڕێ؟ بەرە وەڵا بەرە وەڵا ئەسەی وا هەیە هەزارەها هەیە نییەتی مەجبور ئاوەکەش بکڕێ ئەی وەن ئەبێ لە دەم منارەکەی بکرێ چونکە هەموو شتێ بە ئاو ناکرێ وەڵا ئەگە ئاوەکە لەبێ چایە ناکرێ. بەڵا ئازیزان دیارە میوانەکەی چەمچەماڵمان لەسەر گرفتی کەماوی ئامادە نییە دەچمە لای تەوەرەکەی دیکەمان تا ئەو کاتێک کە میوانەکەی چەمچەماڵمان ئامادە بێت قسە لەسەر مەترسیەکانی بڵاوبوونەوەی نەخۆشی کەڕووی ڕەش کە بەداخەوە دوێنێ یەکەم حاڵەتی مردن لە سلێمانی تۆمار کرا و هەروەها لەسەر ئەو نەخۆشی سکچوون و ڕشانەوە کە ئێستا پەتایەکە لەناو بەتایبەتی منداڵاندا باوە قسە لەسەر ئەم بابەتانە دەکەین بە میوانداری زۆر بەڕێز دکتۆر نەورۆز عوسمان بەرپرسی هۆبەی نەخۆشیە گوازراوەکان لە بەڕێوبەرایەتی تەندروستی خۆپاراستنی تەندروستی سلێمانی. دکتۆر سڵاوی خوا لێبێت ئەم کاتەت باش زۆر سپاس بۆ ئەو دەرفەتە. سڵاوتان لێبێ ئەم کاتەتان باش. زۆر سپاس کاک دکتۆر ئەگەر بکرێت لە ئێستادا ئەوەی کە باوە زیاتر هەواڵەکان بڵاو بوونەتەوە نەخۆشی کەڕووی ڕەش واروەها ڕەش سکچوون و ڕشانەوە لەناو منداڵاندا ئەم دوو پەتایە ئەم دوو نەخۆشی ئێستا باوە بڵاو بووەتەوە گەر بکرێت زانیاری زیاترمان پێ بدەی بۆی بزانین ئایا ئەمانە تەواو پشتڕاست کراونەتەوە حاڵەتەکان چۆنن؟ ڕاستیەکەی با شتەکان بە ناوی خۆیانەوە ناو بنین نەخۆشی کە ڕووی ڕەش تۆمار کراوە بەڵام بڵاو نەبۆتەوە بڵاوبوونەوە واتایەکی تۆزێ ترسێنەرە بۆ خەڵکی ئەوەی کە هەیە تەنیا حاڵەتێک بووە لێرە تۆمار کراوە کە کەسێک بووە لە بەشەکانی تری عێراقەوە هاتووە لێرە و لێرە تەشخیص کراوە بۆ توشبوون بە نەخۆشی کەڕووی ڕەش و گیانی لە دەستداوە بەداخەوە مەسەلەکە بڵاوبوونەوە نییە نەخۆشی کەڕووی ڕەش نەخۆشیەکە کە چەندین ساڵە هەیە سەدان ساڵە هەیە و بوونی هەبووە لە ناوچەکەشا و لە هەموو جیهانیشا هەیە بەڵام مەسەلەکەی ئەوەیە کە بڵاو نابێتەوە، نابێتە شێوەی پەتا، لە کەسێکەوە ناگوازرێتەوە بۆ کەسێک. ئەو لە سروشتا هەیە، لە ماددە ڕزیوەکانا هەیە، لە لە خۆڵ و لە خاکا هەیە. ئەگەر مەرجەکانی بۆ بێتە دی، کەسێک بەرگری نەمێنێت لە لەشیا، کەسێک لە حاڵەتێکی بەو شێوەیە بێ، ئەگەری تووشبوونی هەبێ، ئەو کەسە تووش ئەبێ. دیارە لە کاتی تووشبوونا مەترسی لەسەر ژیانی ئەو کەسە یەکجار زۆرە، تەنیا حاڵەتێکیش تۆمار کراوە و بڵاوبوونەوە نییە. سەبارەت بە سکچوونیش، بەڵێ ڕاستە ژمارەی تووشبووان بە سکچوون ڕۆژانە لە زیادبوونایە، ئەمەش کارێکە کە هی ئەمساڵ نییە، هەموو ساڵێکە. دیارە ئەمساڵ بەهۆی کەمئاوی و وشکەساڵییەوە ئەگەری زیاتر بڵاوبوونەوە و تەشەنەسەندنی زۆر زیاتر ئەبێت لەبەر ئەوە بێ زۆر وریا بین زۆر چاوکراوە بین بۆ ئەوەی خۆمان پارێزین لە هەموو ئەگەرێک ئەبێ خەڵکیش ئاگای لە خۆی بێت بە ڕاستیەکەی. سەرەتا باس لە نەخۆشی کەڕووی ڕەشە بکەین بزانین ئەمە ئایا بەڕێز ئاماژەت بەوە کرد کە بڵاو نابێتەوە کەواتە بێ هاوڵاتیان ترسی ئەویان نەبێت کە ئەم نەخۆشیە بڵاو نابێتەوە و نەگوازرێتەوە وایە؟ بە دڵنیایەوە، بەڵام مەسەلەکە ئەوەیە ئەو کەسانەی کە مەترسییان لەسەرە، ئەو کەسانی کە بەرگری لەشیان دابەزیوە و بەهۆی نەخۆشییەوە بێ جا یان بەهۆی دەرمانەوە بێ بە هەر هۆیەکەوە بێ ئەبێ ئەوان وریای خۆیان بن ئاگایان لەو کەلوپەلانە بێ کە بەکاری ئەهێنن گرنگی بدەن بە پاک و خاوێنی ئەوە کێشەکەمان بەس تەنیا لێرە ئەوەیە. زۆر باشە کاک دکتۆر کەواتە ئەو کەسانە کێن کە زیاتر ئەگەری جینا تووشبوونیان بڵاوبوونەوە هەیە؟ نییە لە ئەو کەسانەی کە. بەرگری لەشیان دابەزیوە، بۆ نموونە کەسانێک کە نەخۆشی شەکرەیان هەیە و کۆنترۆڵ نەکراوە نەخۆشیەکەیان، کەسانێک کە هەندێ دەرمان بۆ کەمکردنەوەی بەرگری لەشیان، ئەو کەسانی کە بۆ نموونە چاندنی گورچیلەیان بۆ کراوە، چاندنی ئەندامێکی تری لەشیان بۆ کراوە، ئەمانە لە حاڵەتێکان کە بەرگری لەشیان دابەزیوە، ئەو کەسانەی کە تووشی ڤایرۆسی لەدەستدانی بەرگری بوون، ئەیدز، ئەو کەسانەی کە بەهۆی هەندێ نەخۆشیەوە بۆ ماوەیەکی زۆر و بە شێوەیەکی فراوان مەوادەکانی کۆرتیزۆن بەکارێنن، ئەمانە هەمویان بەرگری لەشیان کەمە بێت و ئەگەری توشبوونیان هەیە، دیارە هەمویان نا، کاتێک کە سیستمی بەرگریان لە کارەکەوێت. زۆر باشە کاک دکتۆر باست لەوە کرد کە ئەم پەتایە ناگوازرێتەوە کەواتە ئەم کەسانە چۆن بە چ ڕێگەیەکە یاخود بە چ هۆکارێک تووشی ئەم نەخۆشیە ئەبن؟ ئەمە نابێ ناوی بنین پەتا. پەتا حاڵەتێکە کە لە کەسێکەوانێ ڕاستەوخۆ ئەگوازرێتەوە بۆ کەسێکی تر. جا ڕاستەوخۆ بێ یا ناڕاستەوخۆ بێ و بە شێوەیەکی بەربڵاو. ئێمە ئەتوانین بڵێین پەتای سکچوون لەبەرئەوەی خەڵکێکی ژمارەیەکی یەکجار زۆر تووشە بێت. ئەڵێین پەتای کۆرۆنا، ئەڵێین پەتای ئەنفلۆنزای وەرزی، ئەمانە هەموویان ئەتوانین ناویان بنێین پەتا. بەس ئەمە نەخۆشییەکی تایبەتە، چەند کەسێکی تایبەت کە ژمارەیان زۆر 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 کەمە لە هەموو کۆمەڵگاکانی دنیا بەو شێوەیە لە هەموو شوێنەکانی جیهانیشا هەیە ئەو کەسانەی کە بەرگری لەشیان کەمە ئەگەر ئەو کەڕوە بە بچێتە ناو دەم و لوتیانەوە ناو کۆئەندامی هەناسەیانەوە کەڕۆکە لەویان نیشتەجێ بێت پاشان زیاد ئەکات کە تەشەنەی کرد و پەرەی سەند و نیشانەکان دەرکەوت لەسەر ئەو شانانەی لەشی ئەو کاتە لەناو ئەچێت ئەو شانانە و چارەسەرکردنیان مەحاڵە بێت بەڕاستی لەو کاتانە لە باشترین شوێنەکانی دنیا لە باشترین سەنتەرەکانی چارەسەرە ڕێژەی گیان لەدەستدانیان لە سەدا پەنجایە و لەوانەیە زیاتریش بێت بۆیە چارەسەرەکە ئەوەندە دڵخۆشکەر نییە. کە شوێنێک توش ئەبێ بۆ نمونە ئەوەی کە پێی ئەڵێن جیوبی لوت ئەگەر تووشی ئەوە بێت ئەگەر دەستی مەس بۆ نمونە تووشی ئەو کەڕوە ڕەشە بێت پێویست دەکا ئەو کاتە دەستی ببڕێتەوە ئەگەر ئەگەر چاوەکانی توش بن ئەبێت چاوەکانی بە نەشتەرگەری دەربهێنرێ ئەوە ئەگەر ئەگەر نەیکوشت ئەمە پەتا نییە بەڕاستی نەخۆشیەکە کە تاکە تاکە خەڵک توش ئەبێت لەوانەیە لە ملیۆن کەسی ئەم وڵاتە کەسێک توش نەبێ یا دوو کەس توش نەبێت لەوە زیاتر نییە بەڵام پەتا مانایەکی فراوانترە و ژمارەیەکی زۆر. زۆر باشە کاک دکتۆر ئەو کەسانەی کە تووشی ئەم نەخۆشیە ئەبن کاریگەریان لەسەر ئەم نەخۆشیە کاریگەری لەسەر چ بەشێکی جەستەی ئەو کەسە دەبێت؟ لەسەر ئەو شوێنەی کە کەڕۆکە تێیەچێت. ئەو شوێنە ئەگەر ناوپۆشی پەردەی لووت بێت، ئەگەر ناو دەمی بێت، ئەگەر بەشەکانی کە کەڕوەکە لێوەی ئەچێتە ژوورەوە، بۆ نموونە ئەگەر برینێک لە دەستیا بێت و کەڕوەکە چووبێتە ناو برینەکەوە، ئەمانە یانی لەو شوێنە کەڕوەکە تەشەنە ئەسێنێت و کاری خۆی ئەکات. کە وایشی لێ هات ئەو کاتە پێویست دەکا ئەو ئەو شوێنەی کە توش بووە لا ببرێت ئیتر حتا ئەگەر چاو بێت ئەگەر دەست بێت ئەگەر لوت بێت ئەبێ بە نەشتەرگەری لا ببرێت ینی هیچ چارێکی تری نییە. زۆر باشە کاک دکتۆر کەواتە ئێمە کاتێک کە باس لە بۆ نموونە هاتنی کۆرۆنا دەکرا پێویست بە خۆ ئامادەکارییەک هەبوو هەم لەلایەن کەرتی تەندروستییەوە هەم هاوڵاتی خۆیەوە ئێستا ئەمە نەخۆشییەکە حاڵەتێک تۆمار کرا و ئیشاڵا لەوە زیاتر تۆمار ناکرێ و کەسیش توش نابێت. ئایا خودی ئەوانەی کە ئەگەری توشبوونیان بەم جۆرە نەخۆشییە هەیە و هەروەها ئایا کەرتی تەندروستی لایەنە پەیوەندیدارەکان چۆن دەبێت خۆیان ئامادە بکەن بۆ هەر حاڵەتێکی دیکە ئەگەر هاتوو تۆمار کرا؟ خۆی بۆ ئەم حاڵەتانە ئامادەکاری نییە بەڕاستی ئەبێ ئەو کەسانەی کە ئەگەری توشبوونیان هەیە ئەبێ خۆیان ئەوەندە هوشیاریان هەبێ. کە وریای خۆیان بن، دوور کەونەوە لەوەی کە ئەو ئەو ئەگەرانە کەمتر بکەنەوە بە بەرکەوتنیان لەگەڵ کەڕووەکان. کەڕووەکان هەموومان ئەزانین لەو شوێنانان کە شێدارن، لە ناو خاک و خۆڵا هەیە، لەو مەوادانە کە ڕزیون، کەڕوو لەو شوێنانە گەشە ئەکات و لەو شوێنانە زیاد ئەکا. بۆیە بوونی ئەو کەڕوانە لەو شوێنانە ئەبێ ئەو کەسەی کە بەرگری لەشی کەمە، ئەو کەسەی کە ئەزانێ نەخۆشی شەکرەی هەیە و کۆنترۆڵ نەکراوە، ئەو کەسەی کە دەرمانێکی درێژخایەن بەکارئەهێنێ لە کۆرتیزۆنەکان و سیستمی بەرگری لاواز بووە، ئەبێ ئەو کەسە خۆی لەم شتانە بەدوور کات بۆ ئەوەی تووش نەبێت. بۆ کەرتی تەندروستی ئامادەکارییەکی تایبەت نییە کە تاوەکو بڵێین ئێمە خۆمانی بۆ ئامادەکەین. ئێمە ئەبێ خۆمان ئامادەکەین بۆ ئەو پەتایانەی تر، ئەبێ ئێمە خۆمان ئامادەکەین بۆ ڕووبەڕووبوونەوەی کۆلێرا، بۆ ڕووبەڕووبوونەوەی پەتای ئەنفلۆنزای وەرزی، بۆ ڕووبەڕووبوونەوەی کۆرۆنا. خۆ ئامادەکردن ئەمانەیە نەک مەسەلەی ئەوەی بۆ ئەم حاڵەتە تاکە کەسیانە ئامادەکردنێکی تایبەتی نییە. زۆر باشە کاک دکتۆر کەواتە نیشانەکانی ئەم نەخۆشیە چین بۆی ئەگەر تاکێک ئەم نیشانانە لە خۆیان بەدی بکات بتوانێت بە زوویی سەردانی نەخۆشخانە و پزیشک بکات و ئایا ئەگەر نیشانەکانی هەبێت ئەو کەسە ئەو شوێنانە هەمووی بەڵێ بەڵێ ئەو ئەو شوێنانەی کە تووشی کەڕووەکە ئەبێ هەر بە بە ناوەکەیا دیارە ئەزانی کەڕووی کردووە ڕەش ئاڵ ئەگەڕێ شوێنەکان هەمووی یەکسەر دەرئەکەوێ پێوەی کە ئەزانی ئەمە ئەو بەشانە مردوون یانی ئەو شانانەی لەشی ئەو ئەندامانە ئەمرێت و ڕەش ئەبێتەوانێ بۆیەکیشە هەر ناوەکەشی بەو نەوعە باس لێوە کراوە ئەوە جگە لەوەی کە تەواوی تەندروستی تێک ئەچێت و هەموو نیشانە گشتیەکانی تریشی لەسەر دەرەکەوێت نیشانەکانی ئەگەر هەر کەسێکمان ئێستا یەک سێرچێ بکەین لە ئینتەرنێتا ئەتوانین بە وێنە نەخۆشەکانیش ببینین و بزانین چۆن چۆنیە بەو شێوەیە. کەواتە پێشتر هیچ نیشانەیەکی نییە تا ئەگەر هەر تاکێک یاخود هەر کەسێک تووشی ئەم حاڵەتە بێت بتوانێت زووتر سەردانی پزیشک بکات و چارەسەر وەرگرێت؟ نەخێر هەر ئەوەیە کە ئەو شوێنە ئەزانی کە ڕووی کردووە کەواتە هەر بەو کەڕووەکە شێوازە هەر ئەتوانێت ناوی خۆی بە خۆیەوەتی. زۆر باشە کاک دکتۆر کەواتە هەر بەو شێوازە ئەتوانرێت تەشخیس بکرێت یاخود بە ڕێگایەکی دیکە هەیە کە پشکنین بکرێت پێشتر؟ لە تاقیگەشا لە تاقیگە نمونەی لێ وەرەگیرێ و کەڕووەکە تەشخیس ئەکرێ بەڵام گرنگ ئەوەیە کە ئەو کەسە تووش نەبێت. زۆر باش کاک دکتۆر کەواتە با بێینە سەر بڵاوبوونەوەی با بڵێین نەخۆشی سکچوون و پەتایی کە ئێستا لەناو منداڵاندا هەیە ڕشانەوە ئایا ئەمە هیچ ئامارێک هەیە چونکە باس لەوەکەن ڕێژەیەکی زۆر لە منداڵان تووشی ئەم سکچوون و ڕشانەوە بوون. لێرە کێشەکەمان ئامار نییە ئێمە ئامارەکان ئەبێ بەراورد بکەین ینی ژمارە خۆی بە تەنیا هیچ شتێکمان پێ نابەخشێ من ئەگەر پێت بڵێم دە کەس توش بوون ئەگەر پێت بڵێم پ کەس توش بوون پێت بڵێم 500 کەس توش بوون ئەمە کاتێک مانایە بێ کە بەراوردی بکەین لەگەڵ کاتێکە لەگەڵ شوێنێکی ترا لەگەڵ وەرزێکی ترا بۆ نمونە ئێمە ئەگەر بەراوردی ئێستا بکەین لەگەڵ بۆ مانگی پێشووە ئەبینین ژمارەکان زیادیان کرد کە زیادیان کردووە ئەمە زەنگێکی ئاگادارکەرەوەیە بۆمان کە ئاگامان لێبێت ئەگەری ئەوە هەیە کە لەوە زیاتریش بێت بۆیە ئەبێ بە دوای هەندێ شتی تریشا بگەڕین بە دوای هەندێ نەخۆشییا بگەڕین کە ئەو نەخۆشیانەی تر دەرنەکەون یان ئەگەر دەرکەوتن خێرا بیان دۆزینەوە بۆ نمونە نەخۆشی کۆلێرا ئەبێ ئەبێ پشکنینی تایبەتیان بۆ بکەین ئەبێ بگەڕین بەدوایە لە نەخۆشەکانی کە تووشی سکچوون بوون مەبەستەکەش تەنیا کەمکردنەوەی تووشبوونە و تاوەکو ئەتوانین ڕێگرتنیشە لە گیان لەدەستدانی هاوڵاتیان جا مناڵ بن یا گەورە. زۆر باشە هیچ حاڵەتێک کەواتە لەم بارودۆخەیە کە منداڵان تووشی سکچوون و ڕشانەوە دەبن و پێشتریش ئاماژەت بە شتێک کرد کە پێویستە ئامادەکاری بۆ نەخۆشی کۆلێرا و ئەمانە بکەین چونکە کەمئاوی و ڕەنگە پیسی ئاو ئاو لەم وەرزەی هەمیشە بێتە ئاراوە. هیچ حاڵەتێکی کۆلێرا تۆمار کراوە یا هەیە وجودی هەیە لەناو ئەم سکچوون و ڕشانەوەیە؟ نا هەتا ئێستا هیچ هیچ حاڵەتێکمان تۆمار نەکردو سوپاس بۆ خوا لەم چەند ساڵانەی دواییشا لە سلێمانی بە تایبەتی هیچ حاڵەتێکی کۆلێرامان نەبووە بەڕاستی هەرچەندە بەدوایە ئەگەڕێین و ئەگەریش هەیە کە تۆمار بکرێت لەوانەیە لە هاوینا بێ لەوانەیە لە پاییزا بێ هەندێک جار لە زستانیشا تۆمارەکرێت یعنی ئەگەرێکی کراوەیە لەبەرەوەی کۆلێرا لە ساڵەکانی شەستەوە هەتاوەکو لە شەستەکانی سەدەی پێشووەوە تا ئێستا لە ناوچەکە بنبڕ نەکراوە و هەرماوە نەک لە سلێمانی لە هەموو ناوچەی خۆرهەڵاتی ناوەڕاستیشا هەیە. کاک دکتۆر کام جۆری سکچوون ترسی هەیە کە ئەبێ بە زوویی سەردانی پزیشک بکرێت زۆر جار یاخود بە ئەوەش بڵێم زین لە ڕۆژێکدا چەند جار ئەو مناڵە سکی بچێت بە سکچوون دادەنێت چونکە زۆر جار دایکان کە جارێک تا دوو جار یا چوار جار مناڵەکەی سکی بچێت ئەڵێ ئەم مناڵم تووشی سکچوون بۆ خێرا دەیبات بۆ نەخۆشخانە کەواتە لە ڕۆژێکدا چەند جار ئەو مناڵە سکی بچێت بە سکچوون دائەنرێت وەکام جۆری سکچوون ترسی هەیە؟ سەبارەت بە مناڵان جیاوازە بۆ گەورەیش تاریفێکی ترمان هەیە بۆ کەسانی گەورە ئەگەر کەسێک لە ڕۆژێکە زیاتر لە سێ جار چووە سەر ئاو ئەوە ئەو بە سکچوون حسابەکرێ بەڕاستی بۆ مناڵانیش شتێکی ترە چونکە مناڵان بە تایبەتی ئەوانەی کە تازە لە دایک بوون ئەگەر شیری دایکیان بخۆن بە تایبەتی لەوانەیە دوای هەموو شیر خواردنێکی تۆزێک سکی دەربچێت ئەمە بە سکچوون حساب ناکرێت دایکەکە خۆی ئەتوانێت ئەوە بزانێت و فێر بێت کە ئەمە لە حاڵەتی ئاسایی خۆی زیاتر ئەو مناڵی سکی دەرەچێت یان لەوانەیە هەر شتێکی ئاسایی بێ بە نیسبەتی ئەو مناڵەوە. کاتێک کە ناوی ئەنێین سکچوون کە ژمارەی دەرچوونی ڕیخۆڵەکانی لە ڕۆژێکا لە بارەکانی پێشووی ئاسایە زیاتر بێت پاشان ئەگەر ئەو ئەندازەی پیسایی کە لێی دەرەچێ زیاتر بێت و زیاتر شل بێت و ئاوی زیاتر بێت لە بەتایبەتی لە سکچوونا و بە تایبەتی تریش لە مناڵە کێشەی سەرەکی بریتە لە لە دەستدانی شلەمەنیەکان و وشکبوونەوەی لەش ئەوەیە کە مەترسی بۆ سەر گیانی مناڵەکان دروست دەکات بۆیە بێ ئاگامان لەوە بێت. زۆر باشە کاک دکتۆر سکچوونی وا هەیە کە تەنها پیسایەکەی شلە یاخود هەیە خوێنی لەگەڵدایە یاخود هەیە دەبینی کە جەراعەتێکی لەگەڵدایە کەواتە ئەم سکچوونانە بەپێی ئەم جۆرە ترسی ترسناکی لە چیایە و جیاوازیان چییە؟ بەڵێ ئەو سکچوونانەی کە خوێن و جەراعەت و ئەوانەی لەگەڵایە ئەوانە بەهۆی هەندێک بوونەوەری تایبەتیەوە دروست دەبن بە ئەو بەکتریا و ڤایرۆسە ئاساییانەی کە زۆر بڵاون بەوانە دروست نابن ئەوانە لە لای خۆمان زیاتر کە بە زەحیری ناوی دەرکردبوو جاران یان بەهۆی بەکتریایەکەوەیە کە پێوترێ شیگێلا یان بەهۆی هەندێ بوونەوەری سەتاییەوەیە پرۆتۆزوا کە پیانەوترێ جیاردیا یان بەهۆی ئەمیباوەیە ئەمانە ئەبن بەهۆی ئەو سکچوونانە و لە زۆربەی کاتەکانیشا ئەم سکچوونانە وەهایان لێت کە ئەبن بە درێژخایەن ئەوەی کە پیان ئەوترێ chronic ینی کاتێک کە سکچوون لە دوو هەفتە زیاتری خایان و بەردەوام بوو ئەو کاتە پێی ئەوترێ سکچوونی درێژخایەن سکچوونی درێژخایەن و بە تایبەتی لەمانەشا شێوازی چارەسەرکردنەکەی جیاوازە و مامەڵەکردن لەگەڵ نەخۆشەکەشا ئەگۆڕێ تاوەکو سکچوونێکی ئەوەی کە پێی وترێ acute یان کتوپڕ و لە ماوەیەکی کورتە دەست پێ ئەکات و لە کەمتر لە دوو هەفتەشا چاک ئەبێتەوانێ ئەمە هەم لە شێوازی چارەسەرکردنیە و هەم لە ئەنجامەکانیشە لەوانەیە جیاواز بن چونکە هەندێ جار ئەوانە بە تایبەتی ئەگەر ئەمیبا بێت ئەوە ئەو لەوانەیە کێشەیەک لە بەشێکی تری جەستەیا دروست کا، بێتە هۆی دروستبوونی هەوکردن لە بەشەکانی تری لەشا، بۆ نموونە لە جگەرا یان لە جێگایەکی ترا. زۆر باشە کاک دکتۆر باست لەوە کرد کە سکچوونێک ئەگەر دوو هەفتە بخایەنێت ئەمە ئەبێتە سکچوونێکی درێژخایەن ئایا ئەم حاڵەتە لە گەورەیە ئاوا یاخود لە مناڵانیشا هەر بەو شێوازەیە؟ لە گەورەش و لە مناڵانیشا هەمان کارە. زۆر باش کاک دکتۆر زۆر بە کورتی دوایین ڕێنماییت بۆ دایک و باوکان بۆ پاراستنی منداڵەکانیان و لەم حاڵەتەدا ئەگەر ئەم جۆرە نەخۆشییان تیا بینی چی بکەن؟ وەڵاهی ڕێنمایی نازانم ئیتر ڕێنمایی هیچ ئەسەرێکی مابێ لە وڵاتی ئێمە یان نا بەداخەوە ئەڵێم هەرچیەک ئەڵێی کەس نایبیستێ کەس جێبەجێی ناکات ئەوەی کە ئەیبینین ڕۆژانە بەداخەوە تەنیا گوێ پێنەدانێکی زۆر زۆرە زۆر فراوانە لە هەموو ئاستەکانە لە ئاستی هاووڵاتیە لە ئاستی کار بەدەستانە لە ئاستی دامەزراوەکانە بەداخەوە ئەڵێم کە بەو شێوەی لێ هاتووە بەڵام تەنیا ڕێنمایی هەبێت کە بۆ کەسوکار بە تایبەتی بۆ دایک و باوک ئەوەیە ئەگەر مناڵەکانیان تووشی سکچوون بوون شلەمەنی زیاتری پێ بدەن ئەگەر زانیان حاڵەتەکەی بەرەو زیادبوون ئەچێت و یان ئەگەری ئەوەی هەیە مەترسی بخاتە سەر ژیانی بیبەنە لای کەسی ڕاست نەیبەنە لای هەر کەسێک یەکێ بڕوا بۆنی بۆ ببڕێ یەکێک بڕوا بڵێ ئەمە باژێڵەیەتی ئەنواع وەشکاڵ شمانەیە بەداخەوە ئەویش ئەڵێم بیباتە لای بنکەیەکی تەندروستی بیباتە لای پزیشکێکی تایبەتمەند بەو نەخۆشیانە بۆ ئەوەی کە بە زووترین کات نەخۆشیەکەی چاک بێتەوانێ و ڕێگاش بگرێت لە تەشەنەکردنی بۆ کەسەکانی تر چونکە ئەم نەخۆشیانە بریتین لەو نەخۆشیانەی کە گوازراوەن و بە ئاسانی لەوانەیە لە ئەندامێکی خێزانەوە بڕات بۆ هەموو ئەو ئەندامەکانی تری خێزانیان. بەڵێ زۆر سپاس بۆ بەڕێز دکتۆر نەورۆز عوسمان بەرپرسی هۆبەی نەخۆشیە گوازراوەکان زۆر سپاس کە ڕاستەوخۆ لەگەڵمان بووی سپاس بۆ تەواوی زانیاریەکانت. بەڵێ ئازیزان دەچینە لای تەوەری سێمی بەرنامەکەمان کە ئەویش قسەکردنە لەسەر گرفتی کەماوی قەزای چەمچەماڵ. لە چەمچەماڵەوە میوانێکی تایبەتمان دەبێت ئەویش بەڕێز ئیرەج حەمەشەریف لێپرسراوی بەشی پلاندانان لە فەرمانگەی ئاوی چەمچەماڵ. کاک ئیرەج سڵاوی خوا لێبێت ئەم کاتەت باش سپاس بۆ ئەو دەرفەتەی کە بە ئێمەت بەخشی با یەکسەر لێوە دەست پێ بکەین لەسەر دەنگ و باسی ئاوی چەمچەماڵ ئایا ئەو ماوەی پێشوو کە هەندێک دەنگ و باس هەبوو لەسەر گرفتی کەماوی ئێستەش ئەم گرفتە بەردەوامە و هۆکارەکانی بۆچی ئەگەڕێتەوە؟ سڵاوی خوای گەورەش لە ئێوەش و لەسەر چەند بینەرەکانتان بێ دیارە گرفتی کەماوی لە قەزای چەمچەماڵە بڵێم بۆ زیاتر لە سی ساڵ ئەگەڕێتەوە ڕەنگە بڵێم پێشووتریش ئەو کێشەیە هەبووە لەبەرئەوەی لە چەمچەماڵ سەرچاوەی ئاوی سەرزەوی و ئاوی ژێرزەوی تیا نییە بۆیە بە بەردەوام ئەبێ پشت بە ئاوی شوێنی تر ببەستێ بۆ نمونە ئێمە چەند بیرێکمان هەیە لە بانی مەقان کە لەناو شاری چەمچەماڵ نین پێشتر لە ساڵانی هەشتاکان و ئەوانە پشت بەو بیرانە بەستراوە و لە کانی شەیتان و دۆڵی بازیان چەند بیرێکمان هەیە پشتمان پێ بەستوون و بەشێکیش لە ئاوی هێڵی دووی دوکان سلێمانی ئەدرێ بە چەمچەماڵ. سەرجەمی توانای ئەم بیرانە و ئەو بەشە ئاوەی کە لە هێڵی دووی دوکان سلێمانی وەرەگرین بە هەموویەوە تەقریبەن ناگاتە یەک لەسەر سێی پێداویستی خەڵکی چەمچەماڵ و شۆرش و تەکیە کە حەوزەی چەمچەماڵە و پێویستیان بە ئاو هەیە ئەم کەمێتە ئاوە بەشی پێداویستی ژیانی ئەوانە ناکا. ئێمە لە ئێستایا پێویستمان بە زیاتر لە 60 هەزار مەتر سێجا ئاو هەیە بە هەموو ئەو سەرچاوانەی کە هەمانە و ئەو ئاوەی کە لە هێڵی دووی دوکان سلێمانی وەرێگرین تەقریبەن بە هەموویانەوە بڵێم نزیکە بێتە لە 20 بۆ 25 هەزار مەتر سێجا ئاو لەبەرئەوە ئەم گرفتە بەردەوامی هەیە و بۆ ئەوەش پێشنیار کراوە و چەندین جار ئەمە دووبارە کراوەتەوە کە ئەم کێشەیە پێویستی بە جێبەجێکردنی پڕۆژەی ئاوی گۆپتە بە چەمچەماڵ هەیە بۆ ئەوەی ئەم کێشەیە بە یەکجارەکی چارەسەر ببێ. زۆر باشە کاک ئیرەج ئەگەر بێت و ئەم دۆخە چارەسەر نەکرێت لە مانگی حەوت و هەشتدا دۆخی هاوڵاتیانی چەمچەماڵ زۆر خراپ دەبێت ئایا ئێوە هیچ چارەسەرێکتان پێ هیچ ڕێگەیەکیتان گرتووەتە بەر کە لەم مانگانەدا بتوان کێشەی ئەم کەماویە حەل بکەن؟ ئەوەی ڕاستی بێ ئێمە حالێن پێش مانگی حەوت و هەشت و نۆش ئێمە لە ئێستا لە کێشەین. ئێستا سرەی ئاو لە گەڕەکانی چەمچەماڵ لە ئەو گەڕەکانی کە ئاو لە خەزانی بانی مەقان و ئەوانەی لە حەوزەکانی شۆڕش ئاو وەرەگرن سرەی ئاو گەیشتۆتە نۆ ڕۆژ بۆ دە ڕۆژ. ئەمە خۆی کێشەیە ئیتر لەمە کێشە گەورەتر یانی مەگەر ئەوەی کە بڵێی یەکجار خەڵک ڕەو بکەن و شارەکە بەجێ بێڵن. لە مانگی حەوتووەش بە تەئکید خراپتر ئەبێت چونکە مەوسمێکی گەرمە و ئێمە پشتمان بەو هێڵی دووی دوکان سلێمانیە بەستووە کە ئەوی بە بەردەوام عەتەڵات و کێشەی هەیە و ناتوانێت بە کەفائەتی خۆی ئاو دابین بکات. ئێمە لە پار، پێرار، بڵێم لە 2004 ئێمە بە بەردەوام یاداشت دەدەینە حکوومەت. ئێمە ئەمساڵ لە مانگی یەک و دووە یاداشتێکمان بە ناوی فەرمانگەی ئاوی چەمچەماڵ و شۆڕش و تەکیە داوەتە سەرووی خۆمان لە قایمقامیەت لە بەڕێوەبەراتی ئاوی دەوربەر وتومانە کێشەکە بەرەو تەقینەوە ئەچێ لەم هاوینەیا لەبەرئەوەی ساڵ بە ساڵ پێداویستی ئاو زیاترەکا و ئەو بۆڕانەی کە ئاو نەقڵەکەن ساڵ بە ساڵ تەمەنیان زیاتر ئەڕوا و داخورانی زۆری تیایە ئەم بۆڕانە زیاتر لە بڵێم 34 ساڵ زیاترە لە ژێر خاکان تەمەنی بۆڕەکە خۆی 25 ساڵە بۆڕی ئاسنە بەڵام لە ساڵی 1986 دانراوە تا ئیستا سیانەیەکی وا نەکراوە. لیکی هەیە زێدەڕۆیی کراوەتە سەر و توانای نەقلی ئاوی نییە و ئەو بەشە ئاوەش کە لە هێڵی دووی دوکان سلێمانی بۆمان دێ زۆر کەمە بە ئێمە کە قەزای چەمچەماڵ و ناحیەی تەکیە و ناحیەی شۆڕش لەگەڵ دۆڵی بازیان بە فەرمانگ بە بازیان خۆی بەردە قارەمان گۆپاڵە ئەڵایی بەم حەو شوێنە ئێمە 30هزار مەتر سێجا ئاومان لە شەو ڕۆژێکا بۆ دێ زۆر جار لەو بڕەش کەمتریش دێ. ئێمە تەنها بۆ سنووری چەمچەماڵ و شۆڕش و تەکیە پێویستمان بە 60 هەزار مەتر سێجا هەیە جگە لە دۆڵی بازیان کە ئەوانیش پێداویستی خۆیانیان هەیە و بە گوێرەی کەسافەی سوکانی و ئەو ئاوەی کە خۆیان هەیانە. ئێمە داوامان کردووە لە ئێستایا ئەم بڕە ئاوەی کە لە هێڵی دووی دوکان سلێمانی بۆمان دێ زیا بکرێ و ئەم بۆڕیە نۆژەن بکەنەوە کە بتوانێت توانای نەقلی ئاوی هەبێ و بە بەردەوام لێچوون و شکاوی نەبێ و بۆ ئەمساڵ پێویستمان بە تانکەرین هەیە زیاتر لە 8000 مەتر سێجا ئاو بدرێ بە لە شۆڕش و چەمچەماڵ و تەکیە بە تانکەرین دابەش بکرێ بەسەر خەڵکا بۆ ئەو شوێنانەی کە ناتوانین لە هەفتەیە زیاتر ئاویان بدەینێ. ئەگەر حکومەت ئەم ڕێگە چارانە بگرێتە بەر ئەتوانین بڵێم ئەمساڵ ڕەنگە بتوانین بەڕێی بکەین بەڵام ئەم گرفتە هەر وەک خۆی ئەمێنێتەوە و چارەسەر نابێت هەتا ئەو پڕۆژەیەمان بە تەواوەتی بۆ جێبەجێ نەکەن پڕۆژەی ئاوی گۆپتەپە چەمچەماڵ کە توانا دابینکردنی ئاوی هەیە بۆ ناحیەی ئاغجەلەر و ناحیەی تەکیە و شۆڕش و چەمچەماڵ و ئەو گوندانەی کە لەسەر ڕێگەی بۆڕێکەن ئەم پڕۆژەیە سوودەگەیەنێ بە سنووری قەزای چەمچەماڵ بە کاملی و جگە لەوەش بۆ سلێمانیش سوودی هەیە ئەو 30 هەزار مەتر سێجایی کە ئێستا بەڕێوەبەرایەتی ئاوی سلێمانی ئەیدا بە ئێمە ئەو کاتە ئەتوانن دابەشی بکەن لە سلێمانی و لە گەڕەکانی سلێمانی ئەو کاتە کێشەکەی ئەوانی ڕەنگە تۆزە چارەسەر ببێ. زۆر باشە کاک ئیرەج، کەواتە ئەو پرۆژەی کە چەندین ساڵ لەمەوە پێش دەرچوو بۆ چەمچەماڵ هەمان پرۆژە بوو کە بوجەکەشی بۆ تەرخان کرا، هەمان پرۆژە بوو کە پرۆژەی ئاوی گۆپتەپە چەمچەماڵە و ئایا ئێستا سەرچاوەی ئاوی چەمچەماڵ لە کوێوە دێت و ئەم پرۆژەی کە پێشتر دەرچووە بوجەکەشی بۆ تەرخان کراوە دیاری کراوە چی لێهات بۆچی جێبەجێ نەکرا وەڵامی لایەنە پەیوەندیدارەکان چی بووە؟ ئەوەی ئێمە ئاگاداری بین تەبعەن ئەوانەی کە یەتە بەردەست ئێمە بە شێوەیەکی ڕەسمی ئێمە توانین بڵێین ئاگاداری ئەوە نین ئەم پرۆژەیە لە ساڵی 2011 و 12 لەبەرەوەی پرۆژەکە بە قەرار وابوو بە دوو ساڵ تەواو بێت لە دوو ساڵا بودجەکەی بە کاملی بۆ تەرخان کرا کە 130 ملیار دینارە بە هەردوو ساڵەکە ئەم پرۆژەیە درا بە دوو کۆمپانیا بە 134 ملیار دینار ئیحالەیان ئیحالە کرا و دەستیان کرد بە ئیشی ئۆفیسی، ئیشی سەر قەڵەم و کاغەز و ناو ئۆفیس، ڕیدیزاین و پێداچوونەوە بە دیزاینەکەی و ئەمانە. دوای شەش بۆ هەشت مانگ لە ئیشی ئۆفیسی، پڕۆژەکە وەستا و بە یەکجاری ئیش تیایا وەستا و ئەوە بوو شەڕی داعشیش بەسەرا هات کە پارە نەما ئیتر نازانین ئەم پارەی کە تەرخان کراوە بۆ ئەم پڕۆژەیە ئایا حکوومەت داوێتی بە چی ئێمە ئاگاداری ئەوە نین بەڵام لەسەر کەڵەم لەسەر کاغەز ئێمە ئەو بودجەیەمان بینیوە کە لە بودجەی ساڵی 2011 و 12 بە بڕی 130 ملیار دیناری بۆ تەرخان کراوە و درا بە دوو کۆمپانیاش کۆمپانیایەکی ناوخۆیی و کۆمپانیایەکی تورکی. دوای ئەوەی کە هیچ ئیشێکیان لە ئەرزی واقع تیا نەکرد، بەڵام ئیشی ئۆفیسیان بۆ ماوەی هەشت مانگ تیا کرد، پڕۆژەکە ڕاگیرا و دواتر بە یەکجاری لەو کۆمپانیا نەسەنرا و نەدرا بە هیچ کۆمپانیایەکی کە. سەبارەت بەوەی پرسیاری دووەمیشت من پێشتر ئاماژەم پێکرد کە ئێمە سەرچاوەی ئاومان چەند بیرێکە لە بانی مەقان و کانی شەیتان و هێڵی دووی دوکان سلێمانی لەگەڵ 200 مەتر موکعب لە سەعاتێکا کە کۆمپانیای ماسەمانداتێ و فلتەرێکەین و ئەدەین بە خەڵک. ئێمە بە هەموو ئەو سەرچاوانەی کە لەبەردەستمانە ئێستا 20 بۆ 25 هەزار مەتر سێجا ئاومان هەیە لە شەو ڕۆژێکا، بەڵام ئێمە پێویستمان بە 60 هەزار مەتر سێجا ئاو هەیە بۆ ئەوی بتوانین لانی کەم هەفتەی دوو جار ئاو بدەین بە هاوڵاتیان، یانی پێداویستی هاوڵاتیان لە ئاو پڕ بکەینەوە. زۆر باشە کاک ئیرەج، کەواتە ئەو پرۆژەیە کە کۆمپانیاکانیش لەسەر قەڵەم و کاغەز و ئۆفیس و ئەمانە کاریان تێکرد، کاریان تێدا کردووە، کۆمپانیاکان چیان لێ هات، وەڵامیان چی بوو، خۆ ئەگەر قەرار بێت پارەیان پێ نەدرابێ دەبێ ئێستا ئەوان سکاڵایان هەبێ لەسەر ئەوەی کە دواجار هەندێک کاری ئیداریش بێ تیایانا کردوویانە و پێویستە سولفەیەکی تیا وەرگرن، وایە ئەگەر پارەیان وەرگرتووە ئەی لایەنە پەیوەندیدارەکان بۆ سکاڵا لەسەر کۆمپانیاکان تۆمار ناکەن، دواجار چارەنووسی ئەو تۆزە کە ئیشەش کە لەسەری کراوە چی لێ هات؟ وەکو عەرزم کردن ئیشی ئۆفیسی تیا کراوە یانی ئیش لەسەر کەڵەم و کاغەز و لەسەر مەسح و ئەوانە یانی ئیشی سەر عەرزی حاڵ نەکراوە ئەوە و کۆمپانیانە وەکو من ئاگادار بم هەرچەند من لەو لە لیژنەیە نەبوومە کە سەرپەرشتی پرۆژەکەی کردووە و ئەتوانن بۆوە لیژنەی سەرپەرشتیار بانگ کەن کە ئایا ئەمە لەسەر چی ئەو کۆمپانیایە بۆ ماوەی هەشت مانگ ئەم کارەی کردووە و دواتر کارەکەی لێ سەنراوەتەوە یا دەستی لە کارەکەی هەڵگرتووە ئەوە ئەتوانن لەگەڵ ئەو لیژنەیە قسە بکەن کە سەرپەرشتی پرۆژەکەی کردووە لەگەڵ کۆمپانیاکان بەڵام ئەوەی ئێمە ئاگادار بین هیچ ئیشێکی لەسەر واقع حاڵ تیا نەکرا تەنها ئیشی ئۆفیسی تیا کراوە و لەسەر گۆڕانکاری و چۆن و چەندایەتی پرۆژەکە ڕەنگە ئیشکالیان هەبووبێ و دواتر کە شەڕی داعش هات بەسەر ئەو پارە نەما بە یەکجاری وازیان لێ پرۆژەکە هێنا و حکوومەت پرۆژەکەی لێ سەندوونەتەوە. زۆر باشە کەواتە لە ئێستادا کە هەندێک پەرلەمانتاریش قسەیان لەسەر گرفتەکەی ئێوە کردووە ئێوە چ ڕێگایەکتان گرتووەتە بەر ئایا تەنها لە شوێنی خۆتان نووسراوی فەرمی بەرز دەکەنەوە یانا چونکە ڕەنگە سبەی دوو سبەی کە بارودۆخ خراپتر بێت خەڵک تینی بۆ دێ کاک ئیرەج خەڵک دێتە سەر شەقامەکان خەڵکی چەمچەماڵتان لێ هەڵدەستێ ئێوە پلانتان چییە چیتان کردووە چی بە لایەنی پەیوەندیدارەوەن ئەمە لە دەستی ئەنجومەنی وەزیرانە یا لە دەستی پەرلەمانتارەکان و پەرلەمانە چونکە هەندێک پەرلەمانتار ئێستا خۆیان فشار دروست دەکەن بۆی کە ئەم گرفتەتان بۆ چارەسەر بکرێت. برای بەڕێزم ئەوەی کە لە لای ئێمەیە ئێمە فەرمانگەی ئاوی چەمچەماڵ ئێمە دوو مەزدەری یانی دوو مەرجەعمان هەیە یەک قایمقامیەتی قەزای چەمچەماڵ وەکو لایەنی ئیداری قەزاکە دوو بەڕێوەبەرایەتی خۆمانە لە بەڕێوەبەرایەتی ئاوی دەوروبەری سلێمانی ئێمە پێشتر لە مانگی یەک و دووەوە ئێمە نووسراومان کردو کەوتومان ئەم کێشەیە هەیە ئەم کێشەیە چەندین ساڵە بەردەوامە بڕوا ناکەم کەسیش هەبێ لەسەر ئاستی هەموو حکوومەتی هەرێم کە نەزانێ ئەم کێشەی ئاوی چەمچەماڵە بە بەردەوام هەموو ساڵێک هەیە و ئێمە نووسراومان کردووە و هەموو شوێکمان شوێنێکمان لێ ئاگادار کردووەتەوە و بە بەردەوام لە ڕادوێ لە تەلەفزیۆن لە تۆڕە کۆمەڵایەتیەکان لە کۆڕ و کۆبوونەوەکان، لە دانیشتنە فەڕمیەکانی حکوومەت، لە هەموو شوێنە تەرحمان کردووە. لە هەموو شوێنە باسی ئەم کێشەیەمان کردووە، بەداخەوە، بەداخەوە، ئەبێ هەموو جارێ بڵێین بەداخەوە، دەسەڵات لە حکوومەتا تەنها لای سەرۆکی حکوومەت و جێگری سەرۆکی حکوومەتە بۆ ئەم پڕۆژەیە. ئەوان ئەتوانن قەراری لێ بدەن کە ئایا ئەم پڕۆژەیە ئەکەن بۆ چەمچەماڵ، ئەم خەڵکی خەڵکی ئەم شارە ڕزگار ئەکەن لەم بێ ئاویە یان نایکەن. ئەمە نە بە دەسەڵاتی ئێمە و نە بە فەرمانگەکەی ئێمە و نە بە دەسەڵاتی ئەو ئەو دەسەڵاتەش کە لە قەزاکەمان و لە محافزەکەشمان هەیە ناتوانین ئەم کێشەیە چارەسەر بکەین. بۆ ساڵی داهاتوو دوو ساڵی داهاتوو ئێستا دەست پێ بە ئیشکردن لە پرۆژەی ئاوی گۆپتەپە چەمچەماڵ پێویستمان بە دوو بۆ سێ ساڵ هەیە بۆ ئەوەی ئەم خەڵک لە بێ ئاوی ڕزگار بکەین. بۆ ئەم دوو ساڵەش ئەبێ لایەنە پەیوەندارەکان ئەوانەی کە دەسەڵاتیان هەیە لە پارێزگای سلێمانیە لە حکوومەتە ئەبێ هەوڵە لەگەڵ ئاوی سلێمانی بدەن کە ئەو بەشە ئاوەی کە ئەیدا بە چەمچەماڵ و دۆڵی بازیان زیادی بکا بیگەیەن لانی کەم بیکەن بە 50 هەزار مەتر سێجا لە شەو ڕۆژێکا بۆی هەریچ نەبێ بتوانین بەشی خواردنەوەی ئاوی هاوڵاتیان دابین بکەین. کەواتە حکومەت و لایەنی بەرپرس بۆچی هەوڵێک نایەن یاخود نایەن بەدەم چارەسەرکردنی ئەم کێشەیەوە لە کاتێکدا کە ئەمەش مەترسی بۆ سەر ژیانی هاوڵاتیانی قەزاکە هەیە؟ بەڕێزتان هۆکارەکەی بۆچی ئەگەڕێننەوە؟ وەڵاهی دادە گیان ئەوە ئەتوانی لەوان بپرسی ئایا بۆ بەتەنگ ئەم کێشەیەوە نایەن وەڵا ئێمەش تیاماوین یانی نازانین بەڕاستی نازانین ئایا دەنگمان نابیستن ئایا دەنگی قەزایەکی گەورەی 200 هەزار کەسی نابیستن کە بە بەردەوام و بە بەردەوام سی ساڵە هاوارەکە ئەڵێ بێ ئاوین. یان قەناعەتیان پێ نییە بە قسەکانمان یان ئەوەیە پارەیان لەبەر دەستا نییە بۆ ئەگەر بڵێی پارە لەبەر دەستا نییە چەندەها پڕۆژەی هاوشێوە لە شارەکانی کە لە شوێنی کە کراوە بەڕاستی شتی وا کراوە ڕەنگە هیچ ئەهەمیەتێکی ناڵێم هیچ ئەهەمیەتێکی نەبێ بەڵام بەقەد ئاوی خواردنەوەی هاوڵاتی گرنگ نییە ئەوانەی کە ئەوان ئەو بودجە زەبەلاحانەی تیا سەرف ئەکەن بەڵام ئایا بۆ ئەم قەزایە نایکەن بۆ خەڵکی ئەم شوێنە نایکەن نازانم منیش بەڕاستی ئەو پرسیارە لە ڕێگەیەوە لە ئەو برا بەڕێزانە ئەکەم لە حکوومەتە لە وەزارەت و تا ئەگاتە ئەنجومەنی وەزیران و سەرۆکی ئەنجومەنی وەزیران و جێگرەکەی ئایا گرنگ نییە یا خەڵکی ئەم وڵاتەتان بەلاوە گرنگ نییە یان نازانم چۆنە بەڕاستی. کەواتە گرفتەکە تا ئێستا دیار نییە بۆچی ئەگەڕێتەوە زۆر باشە کاک ئیرەج ئێمە پرسیارمان نەماوە خۆت لێرە داواکاریەکت لێرە ماوە هەم بۆ هاوڵاتیان لەوەی کە لەم کاتیا ڕاستە گرفت هەیە خەتای هاوڵاتی نییە بەڵام دواجار ڕەنگە چارەسەرەکە لای هاوڵاتی بێت چکە حکوومەت بێ باکە و گوێ لێ نیە سی ساڵە هاوار دەکەن گرنگترین ڕێنمایەکانتان بۆ هاوڵاتیان لەم کاتیا چۆن بە تایبەتی دەست بگرن بە ئاوەوە ئەگەر نەبێتەوە ڕێنمایانی کە لە سلێمانی بڵاو کرایەوە دواجار لە تۆڕە کۆمەڵایەتیەکان کۆڵێک تانە و تەشەری بە شوێن خۆیان هێنا، ئێوە گرنگترین ڕێنمایەکانتان بۆ هاوڵاتیانی چەمچەماڵ چییە؟ وەڵای ڕێنمایەکانمان بۆ هاوڵاتیان هەتا ئەتوانن دەست بە ئاوەوە بگرن، هەرچەند ئێمە ئەو ئاوەی کاتان دێنێ بەشی پێویستی ڕۆژانەی خۆتان ناکا، بە داوای لێبوردنەوە پێتان ئەڵێین ئەڵێین دەست بە ئاوەوە بگرن، ئەو کەسانەی کە ڕەنگە تۆڕەکەیان تۆزێ باشتر بێ یا شوێنی ماڵەکانیان چاڵتر بێ زیاتر ئاویان پێ بگا وەک لەو شوێنانەی کە بەرزن یان نیهایەتی شەو تۆڕەکانی ئاون تکایە تکایە ئاگاتان لە دراوسێکانتان بێ و بەکارهێنانی ئاو تۆزێک کەم بکەنەوە تا بتوانین ئەم قەیرانە بەم دوو سێ مانگە تێ بپەڕێنین و بەشکو بۆ ساڵی ئایندە حکومەت بتوانێ چارەسەرێکی کێشەکەتان بکا. زۆر داوای لێبوردنیش لە هاوڵاتیان ئەکەین ئەوەی کە لە توانای ئێمەیا بووە ئەوەی لە توانای ئێمەیە هەیە هەر ئەوەندەیە کە شەو ڕۆژ لە خزمەتیانای ئەوەندەمان پێکرێ ئەوەی کە لە توانای ئێمەش نەبێ بە سەراحەت پێمان وتون کاکە وەڵاهی چارەسەری کێشەکەتان بە ئێمە ناکرێ ئێمە ئەوەندەی کە لە توانامان هەیە هەیە بۆتان ئەکەین سەر سەر و سەرچاو بەڵام کە لە توانای ئێمە دەرچوو بەڕاستی ناتوانین بۆتان جێبەجێ بکەین زۆر داوای لێبوردن لە هاوڵاتیانی خۆمان ئەکەین. زۆر باشە کاک ئیرەج زۆر سپاست دەکەین سپاس لەوەی کە لە چەمچەماڵەوە میوانمان بووی بۆ هیوایی کە ئەمە جۆرە سزایەک نەبێت لەلایەن حکوومەتی هەرێمی کوردستانەوە کە بەشێک لە ناوچە جیاوازەکانی هەرێم زۆر جار دەگرێتەوە و ئێستەش لەم خزمەتگوزارییەدا قەزای چەمچەماڵی گرتووەتەوە وەک خۆت ئاماژەت پێکرد سی ساڵە گرفتی کەماویتان هەیە لە 2011 پرۆژە دەرچووە بودجەی بۆ تەرخان کراوە بەڵام بەداخەوە تا ئێستا حکوومەتی هەرێمی کوردستان وەڵامێکی جدی و ڕێکوپێکی بۆ ئەم گرفتە نییە کە چەندین جاریش پەرلەمانتاران ئەمەیان کردووەتە پرسیار و ئاڕاستەی ئەنجومەنی وەزیرانیان کردووە زۆر سپاست دەکەین جارێکی دیکە لەوەی کە لە چەمچەماڵەوە لەگەڵمانا بوویت. بەڵێ بەڕێزان بەم شێوازە پڕۆگرامی ئەمڕۆمان بە کۆتا گەیشت بەخوای گەورە و باڵا دەستتان ئەسپێرین خواتان لەگەڵ. خواتان لەگەڵ.